سڵاوتان لێ بەڕێزان، بەخێرهاتنی گشت لایەک دەکەم لە زنجیرە بابەتەکانی پەیوەندیدار بە توێژینەوە. گەیشتینە submit کردن و revise کردنی scientific research واتە توێژینەوەیەکی زانستی. هەوڵدەدەین زۆرترین زانیاری ئەوی وەکو تەجروبە ئەمن بەدەستم هێناوە لەو ماوەی ڕابردوودا کە تەقریبەن لەوانەیە 40 بۆ 50 توێژینەوەم تا ئێستا submit کردبێ، تەبعەن ئەوەندە توێژینەوەم نییە بەس لەوانەیە ئەوەندە توێژینەوەم submit کردبێ ئیتر reject م وەرگرتووە transfer بووە بە هەر نوعێک ئەو زانیارانەی کە من تا ئێستا وەرم گرتووە لەو ماوەی تەجروبەی هەمبووە ئینشەڵا هەوڵ دەدەین ئەو شەو باسیان بکەین. لە ناردنی بڵاوکردنەوەی توێژینەوە چەندین هەنگاو هەیە پێویستە بینێین، یەکێک لەوانە دۆزینەوەی گۆڤارێکی مناسبە، واتە دەبێ ئێمە یەکەم هەنگاو کە دەیکەین گۆڤارێکی مناسب بدۆزینەوە، ئیتر گۆڤارەکان دەتوانین لە ناو publisher ەکاندا بگەڕێن بەدوایدا، publisher ەکان ئێستا باسیان دەکەین چ شتێکن، یاخود ئەوەتا ئێوە بخۆتان پێشتر تەجروبەیەکتان هەیە لەگەڵ مەجموعە گۆڤارێکدا و دووبارە بۆیان دەنێرنەوە، یان ئەوەتا پرسێک بە مەسەلەن پرۆفسۆرێک دەکەن یا مەسەلەن کەسێک کە شارەزا لە بابەتەکەدا، ئەوان بەپێی تەجروبەی خۆیان دەڵێن مەسەلەن فڵان گۆڤارە ئاسانکاری زیاتر دەکا، فڵان گۆڤارە لەوانەیە مناسبتر بێ بۆ ئیشەکەی جەنابت، بەو شێوازە دەتوانن یەکەم هەنگاو کە دەیبینن گۆڤارێک دەبێ بدۆزنەوە. مەسەلەن بۆ نمونە لە Elsevier هاتووە find journal ی داناوە، ئێوە دەتوانن title ەکەی خۆتان لێرە داخڵ کەن، paper abstract ەکەتان، keyword ەکانتان، جۆری توێژینەوەکەتان لێ بدەن، لێرە کە find تان لێدا ئۆتۆماتیکەن لیستێکتان دەداتێ، دەتوان لەوێدا بە ئارەزوو خۆتان یەکێک لەوانە هەڵبژێرن، چونکە لەگەڵ scope ی ئیشەکەتان دێتەوە، بۆ خۆتان دەتوان impact factor شتەکەی هەڵسەنگێن بزان ئایا ئەوە بە عەمەل ئێوە دەیان نا، بەس بێگومان ئەوە یەکێک لە قۆناغەکانە کە سوودی دەتوان لێ ببینن، بۆ نمونە لە Springer بە هەمان شێوە هاتووە لە بەشی journal suggester هاتووە title ەکە دەنووسن text ەکەتان لێرە دادەنێن پاشان کلیک دەکەن و دەتان داتێ بۆ منە DergyPark بۆ پێم وتنەوە publisher ێکی تورکیە کە دەتوان لێردا ئێوەش بە هەمان شێوە سوودی لێ بێن بە تایبەت ئەوانەی کە دەتانێت بۆ ناخۆی بنێرن دەتوانن ئێرش تاقی بکەنەوە. مەسەن بۆ نم basic science لێدەم لە بەشی basic science دەگە سێرکەن کۆڵێک لە گۆڤاری دانا ئەم دەڵە مەسەرم بەشی ئینگلیزەکان دەبێت مەسەلەن دەتوان هەتا جۆری university و ئەوانە دیاری بکەن خودی بابەتەکە مەسەلەن دیاریکەن لێرەدا چەندین گۆڤار داوە کە بە پێی ساڵ دەڵەوە پێنج ساڵە بڵاو دەکرێتەوە مەسەلەن چوارەم ساڵێتی کە بڵاو دەکرێتەوە 19 ساڵە بڵاو دەبێتەوە ئیتر بە پێی ئەوانە دەتوان داخلیان بن. paper ەکانش هەموو free یە، هیچ paper ێک نییە لەو publisher ەدا free نەبێ، هەمووی open access دەتوان download یان کەن، issue ەکانی سێر کەن کە بەسەر بزانن ئایا چەند issue هەیە ساڵانە کە بێگومان issue زۆرتر بێ واتە ئیشەکەتان سەریعتر دەبێ. لێرەدا مەسەلەن بۆ منە copyright ی تێدا فۆرمەکە کە ڕایدەکێشن تەوقعی دەکەن لە کاتی submit کردنەکە پێویستە بزانرێ scope and aim ی تێدا بەهەرحاڵ guideline تێدا ئەوانە کە بتانەوێت شتێک submit بکەن دەیبیننەوە. بۆ ناو گۆڤارەکە سەیری بکەن لێرە لە لایەن تەرەدیزین، تەرەدیزین تەبعەن لە ناو تورکیادا شوێنێکی باشە، واتە گەر گۆڤارێک تەرەدیزینی لەسەر بوو واتە لە ناوخۆی تورکیاشدا زۆر باڵا. هەندێکیان هەیە لێرەدا ئاماژە بە ئەوە کردووە کە ئایا لە Scopus دا یان نا. مەسەلەن ئای triple E هەیە بە هەمان شێوە ئێوە دەتوانن تاقی بکەنەوە کە ئایا توێژینەوەکەتان بە عەمەل وێت یان نا. پاشان خوێندنەوەی مەرجەکان و ڕێکخستنی توێژینەوەکەتان بۆ گۆڤارەکەیە. تەبعەن لە هەر گۆڤارێک و بۆ هەر گۆڤارێکە گۆڕانکارییەک هەیە لە ستایلەکاندا. دروستە لەوانەیە زۆربەی گۆڤارەکان مەسەلەن مەجموعە ڕۆتیناتێکیان هەبێت لێک بچێ بەس ستایلەکانیان جیاوازە. مەسەلەن لەوانەیە یەکێکیان بڵێ دەبێ ئیلا font ەکەی 12 point بێ، یەکیان بڵێ ستایلی reference ەکانە بۆ شێوازە دەوێت، یەکیان بڵێ پێویستە figure و table ەکان بە فایلی جیاواز submit بکرێت، یەکێکیان دەڵێ با لە ناوی دابێ. ئیتر ئەو هەنگاوانە دەبێت بخوێندرێتەوە، یاخود هەتا ژمارەی فایلەکان جۆری فایلەکانی زۆر جار جیاوازە. هەیە دەڵێ copyright م دەوێ، دەبێ هەموو author ەکان تۆقعی بکەن، هەیە دەڵێ ئەمە ئیمێڵێک بۆ هەموو author ەکان دەنێرین کە دەبێ هەمویان verify بکەن. ئیتر ئەو مەرجەکانیانە پێویستە یەکەم هەنگاو کە بینێن مەرجەکان بخوێننەوە. ئەگەر مەرجەکان نەخوێننەوە یەکسەر submit ی کەن، بۆیە فایلێک ناقس بێ یان شتێک بێ دوو حاڵەت هەیە، یەکێکیان ئەوەی کە توێژینەوەکەتان ڕەفز بێتەوە بەهۆی ئەوەی کە پابەند نەبوونە بە مەرجە سەرەتایەکانی وان، یەکێکیان ئەوەی کە دەگێڕدرێتەوە بۆ author دەڵێ ئەو comment انەمان هەیە تکایە ئەوانە پەیڕەو بکە چاکی بکەوە جارەکە بۆمانی بنێرەوە بۆی کە بچێتە بەردەستی editor. ئەو قۆناغی یەکەم قۆناغی editorial board ە، ئەوانەیە کە تەنها سێری formatting دەکەن پێش ئەوەی کە جارێ سەرنووسەر یاخود editor توێژینەوەکەتان ببینێ. جا بۆیە هەندێکیان وەک پێم گوتن لەوانەیە زۆر ڕەحمتان پێ نەکەن یەکسەر ڕەفزی کەنەوە پێ پێوەی کە editor بیبینێ، هەندێکشان بۆتان دەگەڕێنەوە. ئێستا بۆ publisher ێکی وەک Springer و ئەوانە تەقریبەن ئیحتیمالی گەڕانەوەی زۆرترە وەکو شوێنەکانی تر نیە یەکسەر ڕەفزی کەنەوە. قۆناغی دووەم دەبێت چاوەڕێ بکەن، جاران مەسەن نمونەیان بە جوتیار دێنایە دەیانگوت جوتیاران ئەو چینەنە لە کۆمەڵگە کە سەبر فێری خەڵک دەکەن، چونکە دانەوێڵەیەک کە لە بەهاردا دەیچێنن پایزێ دەیدورنەوە، بەس ئێستا تەقریبەن ئەم دەتوانم بڵێم حاڵەتەکان گۆڕاون، ئەم دەڵێم توێژەر ئێستا جێی وانی پڕ کردۆتەوە، چونکە توێژەر زۆر جار چەندین ساڵ پێوە دەبێت هەتا توێژینەوەیەک بڵاو دەکاتەوە. پاشان لە دوای کە شتەکەتان submit کرد و مەرجەکانتان تەواو خوێندێتەوە بە پێی مەرجەکان شتەکانتان submit کرد، پاش فترەیەک بە ڕێژەیەکی دیاریکراو لەلایەن سەرنووسەری گۆڤارەکەوە ڕەت دەکرێتەوە. ئەوە تەبعەن شتێکی ناخۆشە حەقیقەتەن، بەس ئەو حاڵەتە دروست دەبێت بۆ ئەو کەسانەی کە بە تایبەتی شتەکەیان بە quality ێکی نزم دروست کردبێ، یان توێژینەوەکان quality ێکی نزمی هەبێ، یاخود لە زۆر حاڵەتدا ئەوە دێتە پێشێ کە لە scope ی گۆڤارەکەوە دوورە. بۆیە زۆر حاڵەتی ڕەتکردنەوە لەسەر ئەوەیە کە ئێمە نەمانزانیوە کە شتەکەمان لەگەڵ scope یوان نایەتەوە. هەندێک حاڵەتیش هەیە لە ڕاستیدا دێتەوە بەس میجازیش لەو بێندا دەور دەبینێ. هەندێکی دیتر هەیە دەڵێ لەگەڵی ناگونجێ، بەس لە کاتێکیشدا هاوشێوەی ئێمە خەڵکەکەی ئیشی لەوێدا بڵاو کردووەتەوە هیچ کێشەشی نەبوو. بەهەرحاڵەوە یەکێک لە حاڵەتەکانە کە ئێوە لەوانەیە تووشی بن و بە ڕێژەیەکی دیاریکراویش ناردنی توێژینەوەکەت بۆ هەڵسەنگاندن لەلایەن کەسانی پسپۆڕ. واتە بۆی هەیە editor بڵێ بەڵێ ئەوە شتەکەی لەگەڵ scope ی ئێمە دەگونجێ، بە خێراییش سێری کردبێ بزانم ئایا شتەکەتان novelty تێدایە نا. پاشان ئەوە عایدی ئەوەی نییە کە بچێت خاڵ بە خاڵ لێ بکۆڵێتەوە بزانم ئایا چتان کردو چتان نەکردووە، چونکە لە ڕاستیدا editor هەرچەند پسپۆڕەکەشی لە بابەتەی ئێوە نیزیک بێت ناتوانێت ئەو هەزاران توێژینەوەی کە لە ساڵێکدا دەنێردرێ ئەو چێکی کاتەوە. یەکێک لە مەرجەکانی ئەو گۆڤارانەش کە ئیعتراف پێکراوە لە لایەن شوێنە بەناوبانگەکانەوە ئەوەیە کە دەبێت پرۆسەی peer review هەبێت. peer review واتە ئەوەتا توێژینەوەکەی تۆ لەلایەن هەندێک هەڵسەنگێنەرەوە هەڵسەنگاندنی بۆ دەکرێت. ئیتر ئەوەش حاڵەت دوو حاڵەتی هەیە، دەتوانێت single blind بێ، واتە تۆ نازانی reviewer ەکانی کێیە، بەس ئەوان کە شتەکەی تۆیان بەدەست دەگا ناوەکانی ئێوە و affiliation و هەموو زانیارەکان چۆن submit کردو ئاوا بەدەستیان دەگا، ئەو کات دەتوانێت لایەنی میزاجیش تێکەڵ بێ، مەسەن کابرای ڕقی لێت بێ ڕەفزی کاتێ یان حاڵەتێکی لەوە، دەشتوانێت double blind بێ، لەو حاڵەتەشدا ناوەکانی تو ناگا بەدەستی کەسی پێداچوونەوە، ئەو کەسی هەڵی دەسەنگێنێ نازانێ ئەتوو کێی، ئەو کاتە تەقریبەن حاڵەتەکان دەک خاوێنتر بەڕێوە دەچێت. لە دوای حاڵەتی پێداچوونەوە دیسان بە ڕێژەیەکی دیاریکراو لەلایەن هەڵسەنگێنەرانەوە ڕەت دەکرێتەوە یاخود پەسەند دەکرێت، واتە ڕاستەوخۆ دەتوانێت هەڵسەنگێنەر بڵێ ئەوە ڕەفز، تەبعەن هۆکارێکشی لەگەڵ بێنێتەوە، یاخود بڵێ پەسەندە، بەبێ هۆکاریش دەتوانێت یەکسەر پەسەندی کە، بڵێ شتەکە زۆر زۆر باشە هیچ comment ێکم لەسەری نییە، یەکسەر پەسەندی کە. هەرچەند ڕەتکردنەوەکە ئەگەر بەڵگەیەکی زۆر جوانی بەدەستەوە نەبێت، لەوانەیە دوو هەڵسەنگێنەرەکەی دیکە کە زۆر جار بۆ سێ نەفەران دەنێردرێ، ئەگەر دووەکەی دیکە accept ی کەن بە بەڵگەوە، ئەو نەفەرێک کە ڕەتی کردێتەوە بەبێ بەڵگە لەوانەیە قسەکەی وی قبوڵ نەکرێ و توێژینەوەکەتان accept بکرێ و زۆر جارش پەسەند دەکرێت. پەسەندکردنەکەش تەبعەن هیچ کێشەیەکی تێدا نییە، چونکە مادام ئەوان بە هەڵسەنگێنەر فڵان نەفەریان قبوڵ کردووە، مادام accept یشی کرد ناتوانن comment یانە بۆ هەبێ. پاشان بە ڕێژەیەکی دیاریکراویش دەتوانێ ڕووبەڕووی پرسیار و لێپێچینەوە بێ، کە ئەو حاڵەتە زۆر زۆر زۆرە. یعنی تەوەقع مەکە کە توێژینەوەکەت بنێردرێ یەکسەر accept بکرێ، بەڵکو لەلایەن هەڵسەنگێنەرانەوە بە ڕێژەیەکی دیاریکراو کە زۆر جار دەتوانم بڵێم سەتان نەوەتی بەرەو سەری توێژینەوەکان تووشی ئەو حاڵەتە دەبن، comment یان دەبێت لەسەر بابەتەکە ئێوە، جا یان ئەوە تا شتێک دەبێت زیاد بکەی یان شتێک لێ ڕەش بکەی یان گۆڕانکاریی ئەساسی تێدا بکەی، ئەوەش دوو حاڵەتی هەیە کە minor revision و major revision ی پێ دەگوترێت. ئەگەر هاتوو ڕووبەڕووی پرسیار کرانەوە دەبێ وەڵامدانەوەی چاکسازیەکانت دەنێری بۆ گۆڤارەکە لە ڕێگای چەند فایلێکەوە کە ئیشەڵا ئاماژەیان پێ دەکەین. لە دوای کە مەسەلەن comment ەکانت بۆ هاتەوە وەڵامت دانەوە چ دەکەی پێداچوونەوەکە لەلایەن سەرنووسەر و هەڵسەنگێنەران پێداچوونەوەی پێ دەکرێت و وەڵامەکان ناردۆتەوە editor یەکەم جار دەیبینێ پاشان دەتوانێت ڕاستەوخۆ editor قبوڵی بکا بەبێ ئەوەی کە بۆ هەڵسەنگێنەری بنێرێتەوە. دەشکرێ کە تەبعەن ئەوە حاڵەتە زۆرترە چونکە پرسیاری تێدا هەندێک پرسیار هەیە مەسەلەن ناتوانێت editor ڕاستەوخۆ assessment ی بۆی هەبێ، جارەکە دەچێتەوە under review واتە بۆ reviewer ەکان دەنێردرێتەوە. لەو حاڵەتەدا پێداچوونەوەیەکی پێ دەکەم بزانە ئا جوابی comment ەکانتان وەکو پێویست داوەتەوە یان نا. لەو حاڵەتەشدا دەکرێ ڕەتی بکەنەوە. لە هەندێک حاڵەتدا هەتا من جار هەبووە minor revision یشم هەبووە، واتە پێداچوونەوەیەکی بچووک، بەس بەداخەوە کە جارەکە دیسان چۆتەوە under review، یعنی comment ەکانم بۆ کەسەکە چۆتەوە، ڕەتی کردوێتەوە، ئیتر ئەو حاڵەتەش هەیە. یاخود دووبارە لێپێچینەوەی لێ دەکرێت، دەڵێن ئەو comment ی تو وەکو پێویست نییە، جارێک کە پێویستە دیسان وەڵام بدەیتەوە. ئیتر جاری وایە ئەوە loop دەکا، واتە چەند جارێک دێت و دەچێ، ئیترەوە بەپێی گۆڤارش دەگۆڕێ، بەپێی میزاجی ئەو کەسانەش دەگۆڕێ. زۆر هەر کەسەیە میزاجیە، پێ خۆشە کەسەکە ماندووکە. و زۆربەی حاڵەتەکان بە تایبەت ئەگەر minor revision بێ، واتە revision ێکی سووک بێ، دوای کە تو comment ەکان ناردەوە پاش فترەیەکی یەکسەر ڕاستەخۆ قبوڵ دەکرێت، ینی پێویست ناکە جارەکە ئەتوو ڕووبەڕووی پێداچوونەوە بکرێت. چەند بڵاوکراوەیەک هەیە کە لە عالەمدا بەناوبانگن، ئەمن لیستێکم هێنا، تەبعەن ئەوەش بەپێی زۆر فاکتەر دەگۆڕێ، ئەمن ئەو هیچ فاکتەرێکم پیادە نەکردو لێرە بڵێم وەڵای Springer لە هەر هەمویان مهمترە، بەس یەکێک لە بەرفراوانترین publisher ەکان لە دنیادا Springer ە، Elsevier ە، پاشان Taylor and Francis، Wiley، I triple E کە جەماعەتی کۆمپیوتەر و ئەوانەی کە ئیشی ئەلکترۆنیکی و ئەوان دەکەن زیاتر ئیشیان پێیە، و چەندین publisher ی دیکە خوا دەزانێت لەوانەیە بە هەزاران publisher هەبێت لە دنیادا، ئێمە ناوەکانیان زۆر نابیستین. لەوانەیە هەر زانکۆیەک بە تەنێ publisher ێک بێ، واتە چەندین گۆڤاری لە خۆی گرت بێ. و لێرەم بە نمونە DergiPark مێناوەتە، تەبعەن زۆر مەشهور نییە، بەس من لە تورکیادا کە دەژیێم تعاملمان ڕاستەوخۆ لەگەڵ DergiPark یش هەیە. DergiPark publisher ەکەی تورکیایە کە سەر بە وەزارەتی خوێندنی باڵای تورکیایە، نزیکی 2000 گۆڤاری لە خۆ گرتووە، نزیکی 200 دانە زانکۆ هەیە لە ناو تورکیا کە هەر زانکۆیەک لانە هەر بەشێک journal ێکی لە خۆ گرت بێ. لەو نزیکی 2000 گۆڤارەی 200 دانە گۆڤار بەرەو سەری تا ئێستا توانیویەتی بچێتە ناو Scopus ەوە. بۆیە ئەوەش هەلەکە ئەوانەی کە حەزیان لەبێ شت لە ناو خۆ بڵاوکەنەوە پێشنیار دەکەین بۆ DergiPark ی بنێرن، هەم بەلاشە هەم لە هەندێک حاڵەتدا پرۆسەکانشی سەریع خراپ نییە، بە تایبەت ئەوانەی کە issue یان بەرزە، واتە لە ساڵێکدا مەسەلەن 6-7 دانە issue یان هەیە، ئەوانە لەوانەیە لە ماوەی 2 مانگدا وەڵامت دەنەوە، زۆر ماندوو نەکەن. بەهەرحاڵ ئەوەنە وەک پێم گوتنەوە زۆر معتەرف نییە، بەس کێشەشی نییە، واتە لە ناو لیستی ڕەشدا نییە لە ناو وەزارەت یان لە شوێنەکانی دیکە. ئینشەڵا هیچ مشکلێکتان نابێت، بە مەرجێک مەسەن DOI ئەو شتانە هەبێ وەکو گۆڤارەکان ناوخۆی خۆمان حسابی بۆ دەکرێت. ئامادەکردنی توێژینەوەکەت بە پێی ڕێنمایەکان، واتە ئێوە هەر بچنە هەر گۆڤارەکەوە یەکێک لەو شتانێک کە ڕووبەڕووی دەبنەوە ئەوەی کە دەبێ guide for author بخوێننەوە یاخود guideline یش پێ دەڵێن. guideline واتە ڕێنمایی کردن. تەبعەن توێژینەوە پێش ئەوەی بڵاو بێتەوە پێ دەگوترێ manuscript، واتە ڕەشنووس. واتە ئێوە گەر هەتا فایلەکەشتان کە دەنێرن باش وایە ناوی لێ بنێن manuscript. پێتان دەگوترێ کە ئەو گۆڤارە چەند کەلیمەی پێویستە تێدا بنووسرێ، ژمارەی figure ەکانتان، table ەکانتان، ئەوانە هەمووی مەرجەکانی هەر گۆڤارەکە لە گۆڤارێک و بۆ گۆڤارێکەش گۆڕانکاری بەسەردا دێ. font ەکەتان پێ دەڵێ، space ەکانتان پێ دەڵێ، ئایا بینی خەتەکان چەند space بێ، جۆری ستایلی reference ەکانتان پێ دەڵێ، ئەوانە هەمووی پێویستە بیخوێنەوە پێشوەخت. هەر وەک پێشم گوتن لەوانە هەندێک لەوانە بە تایبەت Springer تقریبا هەندێک flexible ە کە دەشینێرن ئەگە مەرجەکانتان وەک پێویستە تەتبیق نەکردبێ جارەکە بۆتان دەنێردێتەوە، دەڵێ بێ زەحمەت ئەو comment انەمان بۆ جێبەجێکەن و جارەکە بۆمان بنێرنەوە. بۆیە زۆر زۆر مەترسیدار نییە گەر ئەو حاڵەتە تێش پەڕێندرێ، بەس ئەوەندەی ماندوو دەبن و پرۆسەکەشتان دێک تاخیرتر دەبێت گەر پەیڕەوی نەکەن. ئەو شتانە کە زەرورە بیزانن زۆربەی حاڵەتەکان بە تایبەت لە بابەتی عیلمیەکان ئەم باس دەکەم manuscript ەوە، تەبعەن لە هەر گۆڤارێک بتانەوێ شتێک بنێرن ئەستێرەیەک لەسەر manuscript ەکە هەیە، واتە ئێوە ئەسلی توێژینەوەکەتان لە manuscript ەکەداندا جێتان کردێتەوە. دەتوانن manuscript ەکە هەڵگری هەموو plot و گراف و بڵێن table ەکانتان بێ، دەشکرێ بە جیا مەسەلەن دابندرێت کە وەک فایلێکی جیاواز ناوی لێ دەنێن figure و لە خوارەوەش فایلێک کە دروست دەکەن بە ناوی table، واتە هەرچی خشتە و figure ەکانتانە بە جیا دەیانکەنە دوو فایل و بە جیا upload یان دەکەن. و یەکێک لەو شتانێک کە زۆربەی گۆڤارەکانیش داوای دەکات cover letter ە. cover letter بریتیە لە نامەیەک ئامادەی دەکەن، ناوی خۆتان و نووسەرەکان دەنووسن، تێیدا ئاماژە دەکەن کە ئەو توێژینەوەمان بەو title ە بۆ گۆڤاری ئێوەی دەنێرین، تا ئێستا لە هیچ شوێنێک submit نەکراوە، under review نییە، under consideration نییە و تەنها تەنها ئێستا حالیان لە بەردەستین گۆدایە. واتە بۆی شوێنەکەمان پێشتر ناڵێن بۆی شوێنمان ناردویان نا، بەس دەڵێن حالی حاضر لە هیچ journal ەکە submit نەکراوە و تەنها ئێوە بەرپرسن. و لەوێشدا دەتوان هەتا لە cover letter دا ئاماژە بۆی بکەن کە ئەو شەخسانەی کە ئیشیان کردووە چ ئیشێکیان لەناو توێژینەوەکەدا کردووە، ئەوانەش زۆر جار ئاماژەی پێ دەکرێت لەناو cover letter دا. و لە هەندێک گۆڤارش کە خۆی cover letter ەکە داوا ناکا، لەوانەیە داوای comment تان لێ بکا، بڵێ comment ی ئێوە بۆ editor چییە، دەتوان ڕاست ئەو cover letter ە کە ئامادەتان کردووە کۆپی کەن و لێدا paste ی کەن، هەمان ئیشتان بۆ دەکەن. لە هەندێک لە گۆڤارەکان کە ئەوانەی کە بە تایبەتی double blind ن، واتە نە ئەتوو نە هەڵسەنگێنەران ئاگاتان لە یەکتر نییە، زۆر زۆر بەرباو نینە، بەس حاڵەتێکی واش هەیە زۆر جار تووشی دەبن. لەو حاڵەتەدا دەبێ لە باتی manuscript بنووسن، بنووسن blind manuscript، واتە blind واتە کوێر، واتە نە ئەتوو نە بەرامبەرەکەتان ئاگاتان لێ نییە. لەوێدا تەنها لە abstract ەوە دەست پێ دەکەن هەتا reference ەکانتان داخڵ دەکەن، واتە ناوی نووسەرەکانی تێدا بزر دەکەن، ناوی نووسەرەکان و title و affiliation ەکان واتە ئادرسی شوێنی ئیشکردنەکان دەچێتە ناو title page ەوە، واتە یەک دانە file بە جیاواز دروست دەکەن بە ناوی title page، لەوێدا شتەکانتان دادەنێن. و لە هەندێک لە گۆڤارەکان بە تایبەت ئەوانەی کە سەر بە Elsevier ن، بە تایبەتی ئەمن لێدا بەرچاوم کەوتووە، highlight ەکان داوا دەکەن. highlight بریتیە لە مەجموعەیەک خاڵ کە وەکو title وایە. تەبعەن title وەکو پێم گوتن جار ڕابردوو بۆم باس کردن کە title ڕستەیەکی تەواو نییە، واتە ئەوە نییە کە ئێوە بە نوقتە کۆتایی پێبێنن، خەبەرەکە هەواڵەکە بە خوێنەرانی دەدا کە چشتان کردو. highlight وەکو لە ناوەکەشی دیارە، واتە هەندێک زانیاری گرینگ، هەندێک لە result ە مهمەکانتان، هەندێک لە conclusion ە مهمەکانتان کورت دەکەنەوە لە چەند خاڵێکدا. زۆرێک لە ئەوانەی کە داوای highlight دەکەن زۆر جار دەڵێن 5 دانە highlight مان بۆ بێن، واتە 5 خاڵمان بۆ بنێرن. هەرێکە لەو خاڵانەش پێویستە لە 80 کارکتەر زیاتر نەبێت. 80 کارکتەر واتە بە space ەوە، یعنی تقریبا دێڕێک دەکا و ناکا. یعنی ئێوە پێویستە زۆر زۆر ئاگاتان لە وشەکانتان بێ، زۆر ئاگاتان لە فعل و ئەوانە نەبێ بتانێ بڵێن وڵای ڕستەیەکی تەواو دروست دەکەن. دەبێ چاو لە خەڵکی دیکە بکەم، زان خەڵکی دیکە highlight ەکانی خۆیان چۆن دروست کردووە. ئێوەش هەوڵدەن مهمترین result ەکانیان conclusion ەکانتان لەو چەند خاڵێدا کۆکەن. highlight لە دەتوان ئەو گۆڤارانی کە دەتوانێت بۆی بنێرن لەوێدا ئاماژە پێ کردو کە highlight چییە، ژمارەی کارکتەرەکانی چەندە. بۆ نمونە لەو توێژینەوەی کە پێشتر بڵاوم کردووە لە ساڵی 2019 بڵاو بۆتەوە، ئەگەر سەیرێکی توێژینەوەکەم 5 خاڵی تێدایە، هەرێکە لەو خاڵانە ئەگەر سەیرێکی لە 80 کەلیمەت زیاتر تێناپەڕێ، وەکو ئەوەش نییە کە جملەیەکی تەواو بێ، بەس خەبەرەکە کە دراوە لەسەر بابەتەکە و result ەکە بە شێوەیەکی سەریع شتەکە تێپەڕێنراوە. لێرەیەک ملاحەزەی سەریعم هەیە تەوان لە بابەتەکەش دانی، بەس وەکو پێم گوتن پێشتریش لە abstract دا هیچ شتێک reference ناکرێت، واتە هیچ reference ێک بەکار نایەندرێتەوە. بۆ چونکە وەک پێم گوتن abstract شتێکی free یە. ئەگەر سێرێکن لێرەدا نووسرا get access، واتە دەبێت پارە بدەم کە ئەمن بتوانم ئەو شتە download کەم، هەتا توێژینەوەکەی خۆشمە دەبێت حتمما پارە بدەمە تا download ی کەم. بەس ئەگەر سەیری کە لێرە highlight ەکانی بەلاشە، abstract ەکەی بەلاشە، دەتوانانی بە کەیف خۆت بیخوێنەوە بەبێ ئەوەی کە پارە بدەیت. keyword ەکانی بەلاشە، بەس هیچ reference ێکی ئاماژە پێ نەکردووە. بۆیە کەسێک کە reference ی لێرەدا بەکارێ نابێ، reference ەکە بەبێ ئەوەی کە ئاماژە پێکراوە لە خوارەوە کە ئەو reference ە چییە تووشی مشکلە دەبێت. بۆیە ئەوە یەکێک لەو شتانەی کە قۆناغانەی کە دەبێت حتمما ئاگادار بین. پاشان graphical abstract، ئەوەش لە هەموو حاڵەتێکدا تووشی نابن، بەس هەندێک لە گۆڤارەکان ئێستا لە Taylor and Francis هەیە، لە زۆربەی ئەوانەی کە سەر بە Elsevier ن تووشی ئەو حاڵەتە دەبن. graphical abstract تقریبا هەر abstract ە، بەس فەرقەکە لەوەیدایە کە نووسینی تێدا نییە، واتە ئەوە نییە کە ئێوە لە aim و process و ئامانج و دەرەنجامەکانتان تێدا نووسی بێ، بەڵکو چ دەکەن شتێکی visual ە. زۆر جار گۆڤارەکان ئەوەی دادەنن و هەروە ئەو کەسانێک کە بەتایبەت لە Google Image و ئەوانە گۆڕانێک بۆ ئەو بابەتە دەکەن یەکسەر لەوێ تووشی دەبن، واتە بە بازاڕکردنی باشتری توێژینەوەکانتانە. ئەوەش دەوێت دەتوانن تقریبا process ێک لە ئیشەکەی خۆتان بکەن بە گرافێکی جوانی تێدا دروستکەن. ئەوانەی کە جەماعەتی کیمیانە دەتوانن سوود لە ChemDraw وەرگرن، جەماعەتی بایۆلۆجی دەتوانن پرۆسەیەکی بایۆلۆجی نیشان بدەن. تەبعەن ئەو graphical abstract هەر بۆ زانیاریشتان یەکەم جار لەلایەن ئەوانەی کە ئیشی بایۆلۆجیان هەبوو یان ئەوانەی کە ئیشی طبیشتیان دەکرد زیاتر لەلایەنەوە داهێنرا، بەس ئێستا لە هەندێک لە علمەکانی دیکەشدا بەرباو بووە. لێرەدا مەسەن graphical abstract دەتوان بنووسن بۆی کە باشتر لە شتەکە تێ بکەن. لە Google Image بنووسن graphical abstract زایدن لە بین دوو quotation restrict ی کەن ناوی علمەکە، مەسەن نووسیمە shape memory، کۆڵێک شتی دامەتە لێرەکاندا ئەنواعی گۆڤار هاتووە. زۆربیان ئەگەر سێری کەن هەمووی هاتووە process ەکەی ئاماژە پێ کردووە، لەوانەیە هەندێک text شی لە ناودا نووسی بێ. مەسەن بۆ منە لێرەدا هاتووە کەسەکە لە MDPI شتەکەی بڵاو کردووە، abstract ە سەر بەوێ. مەسەن ئەگەر سەیری کە مەجموعە process ەکە کە ئێوە دەتوانن تەنانەت بە PowerPoint یش شتێکی ئاوا دروست کەن. ئیترەوە graphical abstract ە وەکو بە سەریعی پێم گوتن. ئەوەش copyright ە، تەبعەن فۆرمەک شێ بە ناوی copyright. زۆر جار گۆڤارەکان هەتا گۆڤارە ناوخۆیەکان زۆر جار ئەوەی داوا دەکەن، دەڵێ بێزەحمەت ئەو فایلە download کە، ناوی خۆت و نووسەرەکان بنووسنەوە و تەوقعیشی کەن، پاشان بۆمان بنێرنەوە. یاخود ئەوەتا PDF ەکتان هەیە دەتوانن edit ی بکەن، ناوەکانی خۆتان زیاد بکەن، signature ەکانی خۆتان تێدا باون، جارێکە بە PDF خەزنی کەنەوە submit ی کەن. وە هەروەها یەکێک لەو شتانەی دیکە کە پێویستە ئێوە ئامادەی کەن potential reviewer ە. لەوانەیە editor ەکە زۆر زۆر شارەزا عیلمەکەی ئێوە نەبێ وە چونکە load ێکی زۆر زۆرشی دەخرێتە سەر زۆر جار بە تایبەت ئەوانە کە پێیان دەوترێ miscellaneous journal miscellaneous واتە هەمە ڕەنگ گریمان کەسێک لە کۆلێژی علوم هەستاوە بە دانانی گۆڤارێک گۆڤارەکەی لە بایۆلۆجی کیمیا فیزیا ئیتر ماتماتیک ئەنواع شت پێکهاتووە تەبعەن ئەو editor ە بە تاقتەنە ناتوانێت ئەو هەمە عیلمە cover کا زۆر جار چەند editor ێک دادەندرێن زۆر جاریش چەند editor ێکیش بن لەوانەیە نەتوانن لە هەموو بابەتەکان تێبگا و نەتوانێت بە ئاسانی ئەو reviewer انە بدۆزێتەوە. بۆیە لەو حاڵەتەدا چ دەکەن؟ هەرچەند زۆربەی گۆڤارەکان کە ئێمەمانە دەچین تێدا register دەکەین، یەکێک لەو شتانێک کە پێتان دەڵێ، دەڵێ ئایا پێتان خۆشە وەکو reviewer یش لە داهاتوودا شتت بۆ بنێرین؟ تەبعەن ئێوە مەجموعەیەک field ی خۆتان دیاری دەکەن، tick ێک لەوەی دەدەن کە بەڵێ وەکو reviewer ئامادەین هەر کاتێک شتمان بۆ بنێرن، ئەگەر حەزیان لێبوو دەتوان بۆتان بنێرن، ئەوە تەبعەن ئاسانکاریکشە بۆ گۆڤارەکان بۆی کە ئەگەر حەزیان لێبوو choice ی خۆشیان دەبێت، بەس ئەگەر نەشبێت زۆر جار ئیجبارتان دەکەن دەڵێن بێزەحمەت potential reviewer تان بۆمان بنووسن، زۆر جار دەڵێ 5 نەفەر 3 کەس، هەندێک جاریش وەکو ئیختیارێک دەڵێ حەزی خۆتە دەینووسی یان نا، بەس ئەم پێشنیار دەکەم لە هەر حاڵەتێکدا 5 دانە potential reviewer تان هەبێ، دەتوانێت potential reviewer ەکانتان برادەرەکانی خۆتان بن، یاخود دەتوانێت کەسانێک بێت کە لە عیلمی خۆتان، تاوان مەبەستم لە برادەر ئەو کەسانەیە کە هەمان ئیشی ئێوە دەکات، بەس حالی حازر لەنا ئەو توێژینەوەی کە دەیکەن ناوی وان نەنووسراوە. لە هەندێک حاڵەتیشدا گۆڤارەکە دەڵێ ئەو کەسانەی کە بە potential reviewer دەینووسن کە ژمارەکەی پێویستە ئەوەندە نەفەرە بێ، نابێ بە هیچ شێوازێک لە پێشتریش ئێوە توێژینەوەیەکتان لەگەڵی هەبێ. بۆیە دەبێ ئەو حاڵەتانە جوان جوان بخوێندرێتەوە. پێویستە ئێوە چەند کەسێکتان حازر هەبێ لە field ی خۆتان. هەوڵدەن زانیاری تەواو، مەسەلەن ئیمێڵەکانیان دەستکەوێ، ئیمێڵی خودی زانکۆکەیان، چونکە بەس جیمێڵ و یاهو ئەوانە لەو حاڵەتەدا ئیشەکەتان سوک دەکات. هەوڵدەن ئیمێڵی زانکۆی وان بدۆزنەوە. و یەکێک لەو شتانەش کە پێویستە ڕەچاو بکرێ، دەڵێ بۆچی ئێوە ئەو نەفەرەتان هەڵبژاردووە، بۆیە چەند خاڵێک ببیننەوە، مەسەن بنووسن ئەو کەسە پێشتری لەو بابەتەی ئێمەدا ئیشی کردووە، یاخود لەوانەیە ئاماژەتان تەنانەت لە introduction ەکەتان لە بەشی literature review ناوی ئەو کەسەشتان هێنابێ، بە مەرجێک ئەو نەفەرە تەبعەن زیندوو بێت و ئێستا لە ئیشکردندا مابێ، ئەو حاڵەتە potential reviewer ەکانتان بەقوەتر دەکا بۆی کە قبوڵ بکرێت و بۆ ئەو کەسە بنێرن. وە یەکێک لەو شتانەش کە تەقریبەن کەمترە من تووشی ئەو حاڵەتە بوومە بەس بینیوشمە پێی دەگوترێ opposite reviewer، ئەوە زۆر جار بە ئیختیار دەتانداتێ، لە هەندێک حاڵەتدا من تووشی ئەوەش بوومە کە ئیجباری کردووە. opposite reviewer چیە؟ واتە دوژمنەکانتان. دوژمن چیە لەو حاڵەتەدا؟ تەبعەن potential reviewer دۆست نیە بۆ ئاگاداریتان وانەک بڵێن ئەوە ئەوە دۆستە ئەوە دوژمنە، بەس potential reviewer دەتوانێت هەموو دنیا بێت جگە لە opposite reviewer ەکانتان کە چەند نەفەرێکن. لەوانەیە هەموو کەسێکمان بێگومان لە زانکۆکانی خۆمان بەتایبەتی یاخود لە زانکۆیەکی تر لەوانەیە نەفەرەکانتان مشریف و خۆشمان بێت، ڕۆژێک لە ڕۆژان هەڵبەزینەوەیەکمان توش بێ لەگەڵی، یاخود لەوانەیە مەسەلەن ئێمە کەسێک لە عیلمەکەی خۆمان بناسین کە لەوانەیە لە وڵاتێک کە بێ ئاشنایەتێکی چۆن دەڵێم دوور بە دوورمان لەگەڵ یەکە بێ بەس ڕقمان لێک بێتەوە، یعنی بزانە هەر ئیشەکەی بگاتە بەردەستمە مە ڕەفزی دەکەین، بە هەمان شێوە ئیشەکەی من بچێتە بەردەستی ئەو کەسە بێگومان ڕەفزی دەکا. بۆیە دەتوان لیستێکیش لەو نەفەرانە کۆ بکەنەوە بە زانیاری تەواو، واتە affiliation، ئیمێڵەکان و سەبەبەکان بۆچی ئەو کەسە مشکلی لەگەڵ ئێوە هەیە، ئەو سەبەبانەش بنووسن. بۆیە گەر حاڵەتی submit کردن هاتە پێشێ و داوایان لێکردن ناوی ئەو کەسانە بنووسن بۆی کە بۆیان نەنێردرێ. ئەو شتانەی کە پێویستە هەتبێ یا باشترە هەتبێ، مەسەلەن ئیمێڵ، هەموومان پێویستە ئیمێڵمان هەبێ، ئیتر لە جیمێڵێک و بگرە تا یاهوەک، یاخود ئێستا ئێمە کە لە زانکۆکان داوام دەکەین زانکۆ ئیمێڵێکی پێداین کە ئەو ئیمێڵە ئیعتباری زۆرتر هەیە. بەس پێشنیار دەکەم ئەوانەی کە وەکو corresponding author دەیانهەوێ زانیاری خۆیان بنووسن، corresponding author ئیجبار نیە ناوی حەتمەن ئیمێڵ زانکۆی خۆتان بنووسن. بۆش ئەو پێشنیارتان پێ دەکەم چونکە هەتا هەتای ئێوە لەو زانکۆیە لەسەرتان تاپۆ نییە بمێننەوە، بۆیە هەلێکتان بێتە پێشێ، بۆیە خوانەخواستە بە هەر حاڵەتێک بێ نەقڵ بن، ئیتر ئەو ئیمێڵەتان لەلایەن ستافی IT ئەو زانکۆیە ڕەش دەبکرێتەوە و ئەو کاتەی ئێوە ئیمێڵی زانکۆی خۆتان نووسیبێت لە بەشی corresponding author ئەگەر کەسێک بیهەوێ پەیوەندیتان پێوە کا پاش چەند ساڵی داهاتوو چونکە ئیمێڵەکەتان داخراوە ناتوانێت پەیوەندیتان پێوە کا. بۆیە هەوڵدەن بە تایبەتی لە بەشی corresponding author کە ئیمێڵ دەنووسن هەوڵدەن ئیمێڵ زانکۆی نەنووسن، ئیمێڵی دیکە پێشنیار دەکرێت بنووسرێ، چونکە ئەو ئیمێڵ هەر ئی خۆتانە بچنە هەر شوێنێکیش و لە هەر ساڵێکیش دابێ ئەگە ئیمێڵێکتان بۆ بێ بۆیە offer ێکتان بۆ بێ بۆیە مەسەن گروپێک بێ لەگەڵ ئێوە علاقەیەک دروستکە، بۆیە ئەو حاڵەتانە بپارێزن. یەکێکە لەو شتانە affiliation ە. Affiliation واتە شوێنی ئیشکردن. طبعا شوێنی ئیشکردن بە شێوەیەکی گشتی زانکۆکانە، واتە لە قسمەکەتەوە دەست پێ دەکاتە کۆلێژ و زانکۆیەکەت و ناوی پارێزگاکە زۆر جار دەنووسرێ بە شێوەیەکی گشتی وڵاتەکە زۆر زۆر گرنگە بنووسرێ، ئەوانە هەمووی دەنووسرا پێ دەوترێ affiliation. هەندێک کەسێ لە خەستەخانەیەک یان لە سەنتەرێکی توێژینەوە ئیش دەکات کە سەر بە هیچ زانکۆیەکیش نییە، ئەوەش دەتوانن affiliation ی هەبێت، بەس ناکرێت بەبێ affiliation author بەس ناوی خۆی بنووسێ، واتە حتمما دەبێت ئادرێسی شوێنی ئیشکردنی هەبێ. وە چەندین شتی دیکەش هەیە، بەس یەکێک لەوانە کە باشتر وایە هەبێ، بەس لە هەندێک حاڵەتدا ئیجبار دەکرێت کە هەبێ، پێ دەوترێ ORCID. ئەمە یەکەم محازرەمان لەو زنجیرەیە باسی ئەومان کرد کە ORCID چییە. ORCID number پێویستە هەمووتان هەوڵدەن هەتان بێ. ئەگەر مەسەرەن داوای لێکردن ئەو کاتە دەتوان ڕقەمەکە دابنێن، ڕقەمەکە وەکو زنجیرەیەک لە ئەرقامە. مەسەلەن ئەمە لە گۆڤارەکانی ناوخۆی تورکیا کە دەوانێت توێژینەوەیەک بنێرین داوای ORCID مان لێ دەکات بە ئیجباریش دەڵێ حتمما دەبێت دایبنێن، بۆیە ئەو حاڵەتەش لە هەندێک گۆڤارەکاندا دەبینرێت. دوای ئەوەی کە توێژینەوەکەت نارد هەرێک لەم قۆناغانەی خوارەوە چاوەڕێ دەکرێت. یەکێک لەو شتانە ئەوەیە کە ئەو کاتێک کە ئێوە شتەکەتان submit دەکەن status، status واتە دۆخ، دۆخی توێژینەوەکەتان دەچێتە new submission، واتە شتەکە تازە submit تان کردووە. لە new submission دا بەشی editorial board، بەشی هونەریەکەی سێری فایلەکانتان دەکات بزانە ئایا لەگەڵ guideline ی journal ەکە دەگونجیان نا. لەوانەیە هەفتەیەک بخایەنێ، لەوانەیە یەک شەو بخایەنێ، لەوانەیە چەند سەعاتێک بخایەنێ، زۆر یعنی ئیتر بەپێی گۆڤار دەگۆڕێ، بەس کەم هەیە بگاتە مانگەکی. بۆی هەیە هەر ئەلێرە ڕەفزیش بکرێت خوا نەخواستە ئەگەر guideline ەکە تا وەک پێویست ڕاعات نەکردبێ. لەوانەیە لێرەدا loop ێک بخوا، واتە بچێتەوە بەردەستی author ەکە، لەوێدا داوای لێ کرابێ هەندێک شتێک بگۆڕێ، پاشان دیسان بێتەوە new submission. پاشان ئەگەر جارێکە چێکیان کردو شتەکانتان بە قسەی وان کردبێ، ئەوجا دەچێتە بەردەستی editorial assigned. Editorial assigned واتە داوا لە یەکێک لە editor ەکان کراوە پێداچوونەوەی بۆ بکە، بزانە ئایا شتەکە لەگەڵ scope ی ئیشەکە دێتەوە یان نایەتەوە. و with editor هەیە. With editor واتە assign ی کردووە، واتە قبوڵی کردووە فلان editor ە لەناو گۆڤارەکەدا. تەبعەن وەک پێم گوتن هەندێک لە گۆڤارەکان چەند سەرنووسەرێکی هەیە، لەوانەیە field ەکان زۆر جیاواز بن، بۆی محاولە دەکەن شتەکانیان بەسەردا تێنەپەڕێت، چەند editor ێکیان لەخۆ گرتووە. یەکێک لە editor ەکان assign ی دەکا، دەبێتە with editor. With editor زۆر جار شەوەک دەخانێ و زۆر جاری واش هەیە یەک مانگ دەخایەنێ، ئیتر بەپێی وەڵامی شوێنەکانە. زۆربەی لە گۆڤارەکانیش لە بەشی تێبینەکانی خۆیاندا نووسویانە کە ئەو گۆڤارە بۆی هەیە 40 ڕۆژ وەڵامت نەداتەوە، جا بۆی ئەو حاڵەتە پێشوەخت دەتوان بخوێنەوە. پاشان editor دەتوانێت وەک پێم گوتن دەتوانێت ڕەفزی کات و ڕاستەوخۆ، ئەگەرش نا دەتوانێت یەکسەر بچێتە داوای لە reviewer بکە. لەو حاڵەتەدا پێی دەوترێت reviewer assigned، واتە داوا لە reviewer ە کراوە، ئیتر برادەرەکەی خۆت بووە، potential reviewer ەکە بوو کە لە شوێنێک نووسیتیان خۆت بۆ خۆیان مەجموعە کەسێکیان پێ باش بووە بۆیان ناردووە. لەو حاڵەتەدا پێی دەوترێت assigned، واتە بۆیان ناردووە چاوەڕێ دەکەم بزانە ئایا قبوڵی دەکان. ئەگە accept ی کرد کە پێداچوونەوەت بۆ بکە، ئەو کات دەبێتە under review. Under review ش بۆی هەیە مانگێک بخایەنێ، بۆ هەیە یەک شەو بخایەنێ، بەس کەمتر هەیە. هیچ journal ە قبوڵ ناکە زۆر بە سەریع شتەکە بەسەدا تێپەڕێ، بەزەنی تقریبا minimum کات لەوانەیە بە 2 هەفتە شتەکەی تەواو بێ، چونکە بێگومان ئەو کەسانێک کە بۆیان دەنێردرێ بێ ئیش نینە، وەکو پێم گوتن هەزاران ئیشیان هەیە. بۆ هەیە کابرا ڕۆژانە یەک بەند لە شتەکەی جەنابت بخوێنێتەوە، بۆ هەیە بە قەستی تەمبەڵی لێ بکات 2-3 مانگ بخایەنێ، 2-3 جار ئاگادار بکرێتەوە هەتا ئاخرەکەی وەڵامێک بداتەوە. ئیتر بە هەر حاڵەوە بەندە لەسەر نوعی journal ەکان. Journal هەیە لە دەقە یەکەم و بە reviewer ەکان دەڵێت تکایە لە ماوەی 2 هەفتە یان تکایە لە ماوەی 3 مانگدا وەڵاممان دەنەوە. کاتێک کە تەواو دەبێ status ەکە دەگۆڕێ بۆ review completed، واتە دەڵێ کۆتایی بە ئەوە کە هاتووە review ەکە هاتووە. وە لەو حاڵەتەدا ئیتر دەمێنێتەوە assessment، assessment ی editor ەکە بزانە ئایا ڕەفز دەکرێتەوە، قبوڵ دەکرێت، یاخود دەچێتە حاڵەتی revision ەوە. دوایەکە ئەو حاڵەتانە هەموو تێپەڕێت دەبێتە completed. Completed واتە کۆتا ئیشی تو، واتە هیچ کە ئەتو ئیشت لەو گۆڤارە نەما، ئیتر accept کرا یان ڕەفز کرا تۆ شتەکە. لە حاڵاتی وەڵامدانەوەی هەڵسەنگانەران بەم شێوەیە دەبێت، یاخود accept دەکرێت وەک پێم گوتن یەکسەر ڕاستەوخۆ کەسەکە بۆی هەیە یەکسەر accept ی کە، هەر ئەو دەقەی کە وەری دەگرێ، هەر ئەو شەوە کە وەری دەگرێ یەکسەر accept ی کە بەبێ هیچ دوودڵیەک. دەتوانێت reject یش کاتەوە، بەس لە حاڵەتی reject ەکەدا زۆر جار ینی چەند بەڵگەیەک دێنێتەوە نەفەرە بۆچی ڕەفزم کردووە، ناکرێت لە خۆوە قبوڵی بکە بەس بەبێ بەڵگەش یەکسەر ڕەفزی کاتەوە. هەرچەند لە حاڵەتی ڕەفزکردنەوە بە بەڵگەشەوە زۆر جار ئێوە دەتوان complain بکەن بڵێن ئەمە ئەو ڕەفزکردنی ئەو شخصەمان بەدڵ نییە، چونکە بەڵگەکانی لاوازە یاخود ناڕاستە قسەکانی، ئیتر بەڵگە بۆ بێننەوە. بەس لەو حاڵەتەدا ئێوە وەکو corresponding author، ئەو کەسێک کە بەرپرسە لە هەناردەکردنەکە، ئەو کەسە پێویستە communication ێک لەگەڵ editor بکا، نامەی بۆ بنێرێ، ئیتر لە ڕێگای عەلاقاتی نامە ناردن و ئەوانە دەتوانن بیسەلمێنن کە شتەکەین گۆ دەتوانێت جارێکە بۆ reviewer ێک کە بنێردرێتەوە. بەس ئەو حاڵەتێک کە زۆربەی خەڵک تووشی دەبێ، تووشی reject دەبێ، یەکسەر دڵسارد دەبێتەوە وازی لێ دێنن. ئێمە تا ئێستا ئەو شوێنانەی کە ڕەفزی کردوونە قەت بەداداچوونمان نەکردووە و بڵێن complain بکەین یان شکات بکەین بڵێن ئەو حاڵەتەتان ناتان دروستە، هەرچەند بەڕاستی زۆر جار ڕووبەڕووی comment ی زۆر زۆر نەشیاو بووینەتەوە کە دڵنیا بوومە کە ئەو کەسێک کە شتەکانی هەڵسەنگانی بۆ کردو ئەسڵەن شیاو نەبوو لەو بابەتەدا. بەس بەهەرحاڵ شتەکەمان قبوڵ کردووە و یەکسەر چووینە بۆ گۆڤارەکە یاخود comment ەکانمان چاک کردۆتەوە جارێکە بۆ گۆڤارەکەمان هات. یەکێکە لەو شتانە کە بۆی هەیە توش بن پێ دەکترێت minor revision. Minor revision واتە پێداچوونەوەیەکی گچکە. بۆ نمونە spell ێک لە شوێنە غەڵەت کردووە، figure ێکت quality ەکەی زۆر زۆر بەرز نییە، مەسەلەن لە شوێنێک unit ێک لە بیر چووە، ئیتر لەوانەیە هەتا زۆر جار پێداچوونەوەی زمانەوانەکەش وەکو minor revision حسابی بۆ بکرێ. Minor revision احتمالی ئەوەی کە قبول بکرێت تقریبا 190 بەرەو سەر، یعنی ئەتوو چەند comment ێکی بچووکت بۆ هاتووە شتەکان زۆر بەدڵ بووە، بەس ئەوەندە دەڵێن ئەو شتانەشمان بۆ چاپ بکەین مەمنون دەبێت. بەس لەو حاڵەتەشدا من بۆ خۆم تووشم بووە minor revision مان بۆ هاتووە و ڕەفزش کراوەتەوە. یعنی ئەو حاڵەتە وەک پێم گوتن زۆر زۆر دەگمەنە، ئیتر خۆیان و ئینسافی خۆیان زۆر جار دەتوانێت کەسەکە پەشیمان بێتەوە لەوەی کە پێشتری بە minor revision هەڵسەنگانی بۆ کردووە، دوای کە comment شتەکانی بەدەست دەگاتەوە دەڵێت نەخێر ئەمە بۆ خۆمان یەک حاڵەتی وامان توش بوو، دوای کە شتەکانمان بۆ ناردەوە کوتی دەبێ ئەوەندە تەجروبەی دیکە دووبارە بکەنەوە. ئەمەش طبعا کوتمان ئەمە ئەو پارەیەمان نییە دووبارە کەینەوە، بۆ یەکسەر لە گۆڤارەکە کشاینەوە چوینە گۆڤارەکەمان submit کرد. لە حاڵەتی دووەمیشدا بۆ هەیە major revision، بەواتە پێداچوونەوەیەکی گەورە. لە پێداچوونەوەی گەورە احتمالی ڕەفزکردنیشی هەیە و احتمالی accept یشی هەیە. بۆ نمونە لەوانەیە هەندێک پرسیاری زۆر بە قوتی دەدابێ نەتوان وەک پێویست وەڵامی دەنەوە، دەتوانێت پرسیارەکان ئێستا ئیشەڵا ئاماژەشان پێ دەکەن، دەتوانێت پرسیارەکان تەحەداکردن بێ، واتە ئەو شتەتان چۆن کردووە، یاخۆ دەتوانێت بڵێ فلان تەجروبەیە دووبارە بکەنەوە، فلان experiment ە دووبارە کەن. لەو حاڵەتەشدا زۆر بە دەگمەن هەیە خەڵکێک قبوڵی ئەو حاڵەتە بکە، ئەو لەو کاتە دەڵێ من ناتوانێت شتە بکەین. کاتێک کە دەچێتەوە بەردەستی reviewer ەکە لەوانەیە ڕەفزی کاتەوە. هەڵسەنگێنەر دەتوانێت چەند داواکاریەکی هەبێت. هەڵسەنگێنەر واتە reviewer، ئەو کەسێک کە پێداچوونەوەی بە ئیشەکەی تودا کردووە، دەتوانێت پرسیار بکات و ئێوە تەنها وەڵام بدەنەوە. واتە فایلێک ئامادە دەکەن کاتێک کە توێژینەوەکەتان نارد و comment ەکانتان بۆ هاتۆتەوە، لەناو comment ەکان بۆیە هەندێک لەو comment ان تەنها پرسیارکردن بێ، واتە بڵێ بێزەحمەت فڵان شتەتان چۆن کردووە، ئێوە تەنها وەڵامی دەدەنەوە لەناو ئەو فایلەی کە ناوتان لەناو response to comment یان response to reviewer، واتە ئەو کەسێک کە پێداچوونەوەی بۆ کردوون. وەڵامدانەوەی پێویستە، پێویست ناکات دەستکاری فایلەکانتان بکەن لەو حاڵەتەدا. دەشێ پێشنیاری گۆڕانکاری بکات، واتە بڵێ شتەکم بۆ زیاد کەن، بۆ نمونە سەرچاوەیەکم بۆ زیاد کەن، تەنها بۆ باشترکردنی توێژینەوەکەتانە، واجبی نەکردو لەسەرتان. واتە ئەو دەڵێ recommend دەکەم یان suggest دەکەم کە ئەو شتە بکەن. مەسەن بۆ منە ئەمن حاڵەتی پیام توش بوو، 5 دانە سەرچاوەی دانابوو، کوتی recommend دەکەن کە ئەوانە بەکار بێن، ئەمن 4 دانە بەکارێنە، پێنجەم زۆر زۆر یعنی لە بابەتەکەی منەوە دوور بوو، بەکارم هێنا، هیچ مشکلێکم بۆ دروست نەبوو. بۆیە ئەو حاڵەتانی کە پێشنیارن ئاسایی دەتوان skip ی کەن، قبوڵی بکەن یان قبوڵی نەکەن. وەلا زۆربەی داواکارەکانشان فەرزکردنە، واتە دەبێت گۆڕانکارەکان حتمما ئەنجام بدەن، ئیتر شتەکە ڕەشی دەکەنەوە یاخۆ شتەکە زیادی دەکەن. لەو حاڵەتەدا حتمما دەبێت بە قسەیان بکەن و هەر گۆڕانکارێکشتان کرد حتمما highlight ی کەن، ئیتر زەردی دەکەن کە زۆربەی خەڵک وای لێ دەکا، یاخود ڕەنگی text ەکانتان دەگۆڕن بۆ شین یان سوور. ئیتر بە هەر حاڵ ئەتوو هەر گۆڕانکارێکت تێدا کرد لە سەرچاوە بیان لە هەر شتێک کە هەوڵدەن ڕەنگەکەی بگۆڕن، طبعا مەترسن بڵێن ئەمە highlight ی دەکەن، جا ئەو highlight چۆنا چۆن بڵاو دەبێتەوە. تا ئێستا ئێوە ئیشەکەتان لە قۆناغی ناردنە، واتە شتەکە فایلەکە ئێوە ناوی manuscript ە، تا ئێستا نەبۆتە article. بۆ ئاگاداریتان manuscript دەتوانێت شێوازێکی زۆر زۆر جیاوازی هەبێت لەوەی کە گۆڤارەکە لە داهاتوودا بڵاوی دەکاتەوە. بۆیە گۆڕانکارەکانتان highlight بکەن یاخود ڕەنگەکانی بگۆڕن، پاشان شتەکانتان دەنێرنەوە. گەر گۆڕانکارەکانشتان کرد وەک پێم گوتن فایلەکانتان کە دووبارە دەینێرنەوە لەگەڵ ئەوەی کە comment ەکانش بۆ editor یان بۆ reviewer دەنێرنەوە، فایلێک ئامادە دەکەن بە ناوی response to comment. فایلەکانی دیکەش ئەگەر گۆڕانکاریتان لە manuscript کردبێ فایلەکە ناوی لێگۆڕن، ناوی لێدەنن revised manuscript، یا گەر لە figure ەکان، واتە گەر فایلەکە تێ بەناوی فایلی figure ەکان، لەوێدا ناوی لێدەنەی revised figure یا revised table، بارحاڵ ناوی فایلەکانتان دەگۆڕ. هەرێک لەم بڕیارانە بۆی هەیە بدرێ، بۆ منە توێژینەوەکەتان قوبول بکرێ دوای قۆناغە، بۆیە ڕەفز بکرێتەوە هەتا دوای ئەوەی کە comment ەکانشان جوابدایە، یاخود بۆ هەیە شتەکەتان transfer بکرێ. transfer ش ئەوە لە هەندێک لە گۆڤارەکان ئەو شتە پەیڕەو دەکەن بۆی کە ڕاستەخۆ کەلیمەی reject بەکارنێنن، یعنی شتەکان ناخۆشە بەڕاستی لە دڵی هەندێک کەس ڕاستەخۆ ناڵێن reject کراوە، دەڵێن شتەکەین گۆ لە بابەتی ئێماندێک دوور بووە، یاخود comment ی reviewer ەکان بەدڵی ئێوە نییە، یعنی چۆن دەڵێن شتەکەی ئێوەیان بەدڵ نەبووە. بۆ لەو حاڵەتدا پێشنیار دەکەن دەڵێن با شتەکەتان بۆ transfer کەین. transfer کردن واتە گواستنەوە، گواستنەوەیەکی محتەرەمانە. دەڵێن مەسەڵەن 3-4 دانە گۆڤار کە لە خوارەوە ئاماژەیان پێکراوە، ئەگە حەز لێ ناوی یەکێکیان قبوڵ بکە بۆی کە ئەمە ڕاستەوخۆ بۆت بنێرین بۆ. تەبعەن لە حاڵەتی transfer وەک پێم گوتن بەس حاڵەتێکی حورمەت لێنانە لە ئیشەکەین، گۆ دەنا دیسان دەبێت لەو گۆڤارە تازەی کە بۆی نێردرا بچن register بکەنەوە، جارەکە خۆتان تۆمار بکەنەوە، جارەکە فایلەکان وەکو guideline ی وان دەستکاری بکەنەوە. و زۆر جار transfer ەکان بەڕاستی گۆڤارەکانی دروستە لە field ەکەین گۆ نزیکە، بەس لەوانە impact factor ی زۆر بەرزی تدابێ، ئەو چۆن دەڵێن ئەوان دەڵێن حورمەتمان بۆ ئیشەکەین گۆیە، لەوانە ئیشەکەین گۆ بۆ شوێنی بەرزترش بنێری کێشەی نەبێ، بەس تقریبا ئەو حاڵتانە وەکو بڵێن دەتوان بڵێم نیمچە کلاواتە بەڕاستی. تا ئێستا قەناعەتم بە یەکێک لەو transfer انە نەبوو تا ئێستا کە پێشنیاریان پێ کردوینە، یا زۆر جارم حاڵەتی وامان توش بوو، ئەمە لە impact factor ی 6 شتمان submit کردو کە چیدی حاڵەتی transfer مان بۆ هاتۆتە پێش، یەکێک لە suggestion ەکانیان گۆڤارێک بووە کە تەنانەت لە Scopus یشدا نەبووە، نە impact factor ی هەبوو نە لە Scopus یشدا بوو، یعنی ئەوەندە پێشنیارەکان زەعیف و ئەوە بووە. ئەوە دەشکرێ partially accept بێ. partially accept یعنی چی؟ واتە قوبول کراوە، قۆناغی editor ی بڕیوە، قۆناغی reviewer ی بڕیوە، comment ەکانتان وەک پێویست وەڵام داوەتەوە، هەموو شتەکانتان تەواو کردووە، manuscript و شتەکانتان بە تەواوی شیاوی بڵاوکردنەوەیە، بەس لێرەدا editor دەڵێ چی؟ ناڵێ ڕاستەوخۆ بڵێ قوبوڵە، دەڵێ partially accepted. بۆ؟ دەڵێ ئەتوو خۆت و تیمی editor ەکە دەمێنەوە بۆ خۆتان لێک حاڵی بن. لەو حاڵتەدا بە زۆری کە لەو بابەتە کە ئەم تووشی بوومە ئەوەیە کە دەڵێ ئینگلیزیەکەتان تەواو نییە، یاخود پێویستە ئێوە چونکە native speaker نینە پێویستە پێداچوونەوەک لەلایەن native speaker بکرێ. لەو حاڵتەدا دەبێ ئێوە شتەکەتان یان بۆ کەسێکی شیاو بنێرن کە لێزان بێ. بەس ئەم پێشنیار دەکەم لەو حاڵتەدا طبعا داواکارەکە بە محتەرەمانە پێی گوتووی کە بینێرە بۆ یەکێک لە موسسەکانی proofread کە بۆتان بکەن. لەو حاڵتەدا ڕاستەکەی حاڵەتێکی پارە وەرگرتنە، یان ڕێککەوتون لەگەڵ شوێنانە، دەبێ حتمما ئەتوو بچی certificate ێک وەرگری، واتە قەناعەتێکی تەواو تەواو بە تیمی editor دێنی کە بەڵێ ئەوە لە شوێنێکەوە پێداچوونە ئینگلیزەکەی بۆ کرا، هیچ کێشەیەکی تێدا نەماوە. توانەوەی کەم تا ئێستا تووشم بوو بە تەجروبە، یەکێک لەوانە پێی دەگوترێت proofread، proofreading service dot com، ئەنگۆی بۆ خۆشتان دەتوان لە ئینتەرنێت بگەڕێن. تیمێکی سێرڤیسێکی بەریتانیە، تەبعەن ئەمریکی ئەنواعی شوێن دیکە هەیە، بەس ئەوە سێرڤیسێکی بەریتانیە، تەقریبەن سعرەکانشان گونجاوە. من تا ئێستا یەک دوو حاڵێکی وام توش بووە، بۆ 2000 وشە تقریبا نزیکی 37 پاوەند 38 پاوەندمان داوە کە نزیکی بۆ 50 دلارێک دەکا. لە شوێن دیکەش هەیە بە 150 دلار و ئەوانەش هەیە، دەتوان بۆ خۆشتان شوێن دیکە بگەڕێن و بیدۆزنەوە. بەس ئەوەی کەم پێشنیار دەکەم لێرەدا ئەو proofread ەیە کە دەتوانێت لە ماوەی یەک دوو هەفتەدا وەڵامتان بداتەوە، شتەکانشان تقریبا زۆر زۆر گران نییە. و طبعا بۆ ئەو شوێنش کە دەینێرن بێگومان داوای پارە دەکا، لەناو داواکردنەکەشتاندا دەتوانێت چەند حاڵەتێکی تێدا بێ. یەکێک لەوانە IBAN نمارە، IBAN یعنی ژمارەیەکی دوور و درێژە، نزیکی نازانم 16 ڕقم زیاترە. ئەگە ئەو IBAN نمارەی پێوە بێ ئەو کات ئێوە دەتوانن یەکسەر ڕاستەوخۆ ئەگەر application ێکی مۆبایلتان نەبێت دەتوانن یەکسەر ڕقەمەکە داخل کەن و بڕی پارەکەی داخل کەن و پارەکە بنێرن. بەس لەو حاڵەتەدا زۆر جار لەوانەیە ئەگەر ماستەر کارتێکتان نەبێت لەوانەیە نەتوانن بۆ دەرەوەی وڵات بینێرن. بۆیە لەو حاڵەتەدا SWIFT هەیە. SWIFT ژمارەیەکی کورتە، هەندێک لە پیت و ژمارە پێکهاتووە، بەس SWIFT ئەم بخۆم تاقیم کردوتە ڕاستەکەی SWIFT پارێکی باشی دەوێت. بۆ نە من لە ناو تورکیا تاقیم کردوێتەوە بۆ هەناردەکردنەکەی 40 دلارم دا کە لە حاڵەتی IBAN نمارەکە ئەگە تاقی بکەنەوە لەوانەیە لە 100 دلار ئەو پەڕی دلارێک یان 2 دلار دەبستێنە. بەس دی SWIFT ەکە کە تقریبا ئەو حاڵەتێکی زۆرترە، بەرباوترە، چونکە هەموو وڵاتێک IBAN نمارەی نییە. مەسەن بۆ وڵاتانی وەکو هیندستان، وەکو ئەمریکا، ئەوانیان نە، بەس SWIFT لە هەموو وڵاتێک دەردەست دەکەوێت. لەوێدا ژمارەیەک وەک پێم گوتن دەتانداتێ کە خودی ئەو بانکێک کە لە ڕێگایەوە پارەکە transfer دەکەن نزیکی 10 دلارێکتان لێ دەستێنێ. واتە ئێوە کە گریمان 40 دلارتان لەسەر بوو کە بینێرن، پێویستە ئەو کاتە 50 دلار حسابی بۆ بکەن، 10 دلار حەقی باخەکە کە پێشتان دەڵێ باخەکە. بەس ئاگاداری ئەو حاڵتەش بن. من وەک خۆم تەجروبەیەکی ناخۆشم هەبوو لەو پارە ناردنە. ئەم حسابم بۆ نەکردبوو کە ئەو بانقا جارێک کە پارەکە تەحویلی بانقێکی نێودەوڵەتی دەکا و ئەو جار دەنێردرێ بۆ شوێنەکە. بانقە نێودەوڵەتەکەش 40 دلاری برد. واتە ئەو ئاگاداری ئەو حاڵتە بن. واتە ئێوە ئەگەر پارەکە دەنێرن گریمان 50 دلارتان لەسەر واجبە، 10 دلاری دیکە حەقی حسابی ئەو بانقە بکەن کە دەیدەنێ، یان بۆتان پارەکەتان بۆ دەنێرن. 40 دلاری زیادەش لەگەڵ پارەکەتان بخەن، واتە 90 دلاری بۆ شوێنەکە transfer کەن، چونکە 40 دلار ئۆتۆماتیکەن لە باقە نێودەوڵەتەکە دەگێڕدرێتەوە بۆ داهات تووشی زەرەر دەبن. ئەمە لە حاڵەتێکی وادا دوو جار پارەمان نارد، واتە لە بۆی کە 40 دلار نقصان بوو، جارێکە پارەمان ناردەوە دیسان 40 دلار دیکەشمان حەقی ئەو هەناردەکردنەوە دایەوە کە نزیکی 100 دلارمان بەس حەقی سویفتەکە ڕۆشت. بۆیە شتێکی بەرباوە بە زۆر زۆر گران دەکەوە ڕاستی لەسەرتان. یەکێکە لە هەناردەکردنی پارەکان پەیپاڵە. پەیپاڵ تەبعاً پێشتر لە وڵاتێکی وەکو مەسەن تورکیا هەبوو، بەس ئێستا لە هەندێک شوێن حەسارە خراوەتە سەر، بۆ ئێستا لە تورکیا ئیش ناکە، لە عێراق باوەڕ ناکەم ئیش بکە، لە ئێران بێگومان ئیش ناکە. تەبعاً ئەوانە سەر بە ئەمریکانەوە ڕاشی گرتوون. بەس یەکێک لەوانە TransferWise ە کە من تەجروبەم لەگەڵیان هەیە، بۆ ناردنی نزیکی 40 بۆ 50 دلار تقریبا نزیکی 2 دلار کەمتر وەردەگرن. پارەکەشتان زۆر بە سەریعی دەگات و پرۆسەی ناردنەکەش زۆر زۆر ئاسان، دەتوانن زۆر بە سەریعی لە هەموو وڵاتەکەش دەتوانن شتەکەتان active کەن، یاخود نەفەرێک لە دەرەوەی وڵات پارەکەتان بۆ بخاتە سەر حسابەکەتان و ئیشی پێ بکەن. لە هەموو وڵاتێک زۆر پێم بتون دەتوان بیکەنەوە، بەس لە هەموو وڵاتێکیش ئەو پارە ناردنەکە نییە. ئێستا من تاقیم کردوێتەوە بۆ هیندستان نییە، ئێستا بۆ مالیزیا هەیە، بۆ بەریتانیا هەیە، بۆ زۆربەی وڵاتان هەیە، بەس بۆ هەموو شوێنێکیش نییە. بەهەرحاڵەوە قۆناغەکە دەتوان بۆ خۆتان لە داهاتوودا پرسیاری بۆ بکەن. ئێمە گریمە manuscript ێکمان هەیە، دەمانەوێت بۆ یەکێک لە گۆڤارەکانی بنێرین. گریمە ئەو گۆڤارێک ئەمە بەستمانە ئێستا تاقی بکەینەوە. با مثلا بنووسین Bulletin of Material Science، دەمێ بە شێوەیەکی تەجروبی پێتان بڵێم. ئەوە سەر بە Springer ە، دەمێ بچمە ناوی بە شێوەیەکی ئاکشن شتەکەتان نیشاندەم. لێرەدا نووسرا مەسەن بە 64 ڕۆژ بۆی هەیە یەکەم submission، یعنی یەکەم decision تان بۆ بێتەوە، واتە editor بڕیاری لێ بدا، واتە دوو مانگی لەوانەیە پێ بچێ حتا تەنها editor بڕیاری لێ بدا ئایا شتەکەی گونجاو بۆی کە بچێت بەردەستی هەڵسەنگێنەر یاخود نا. ئیتر ئەوە مەجموعە شتێکە مەسەن وەکو impact factor ی 5 ساڵی داناوە، ئی 2 ساڵی داناوە. بەهەرحاڵ ئەو زانیارانە باش وایە ڕەچاو بکرێن. بەس وەکو پێم گوتن لێ دروستە 64 ڕۆژ نووسرا، بەس لەوانەیە لە کەمتر لە مانگێکدا وەڵامیشتان بداتەوە کە ئایا ڕەفز دەبێتەوە یاخود دەنێردرێت بۆ هەڵسەنگێنەر. ئەلێرە submit ێ، لە بەشی submit دا کە لێی دەدەن دەچنە سەر لاپەڕەیەکی ئەوە، وەکو پێم گوتن ئەوانەش بەپێی شوێن دەگۆڕێ، یعنی لە شوێنێک بۆ شوێنێک گۆڕانکارێکی تەواوی تێدا هەیە، بۆیە ئاگادار بن. و پێش ئەوەی بچینە ئەو قۆناغەش لێرەدا نووسراوە guideline، guideline ەکەی تێدا نووسراوە، واتە ئەگەر بێن guideline ەکەی download بکەین، لێرەکان مەسەن download ی تێدا، مانای download ی کەین بیکەین بزانم چی تێدا نووسراوە پێش ئەوەی شتەکەمان submit بکەین، بۆی کە بەڕاستی لەو لاوە تاخیر نەکرێن. مەسەن بۆ نەیەکە لێ شتانێک کە bold ی کردو دەڵێ ئەگەر ORCID تان هەبێ ئەوە یارمەتی دەرێکە بۆی کە ئیشەکەتان سەریعتر بکە، واتە پێشنیارە واجبی نەکردو لەسەرتان. ئەو شتانە بخوێنە بە وردی، بەس ئەو شتانێک کە bold کرا بە تایبەتی لێرەدا مەسەن ئاماژە پێ کردە، دەڵێ بەلانی کەم 3 دانە لە reviewer دەبێ ئامادە بکرێن، template ێک مەسەلەن لانی لە کۆتاییدا بتان داتە. ئیتر بەهەرحاڵ title page واتە ئەو شوێنێک کە ئێوە عینوان و شتەکەتان تێدا دەنووسرن بریتی بە لە چی وشە شتەکانی پێگوتونە. مەسەن لێرە abstract ئەگەر سەیری کەین بە سەریعی هیچ ژمارەیەکی بۆ دیار نەکردووە، واتە نەگوتووە مەسەلەن لە 200 کەلیمە زیاتر نەبێت و ئەوانە، هەندێک restrict ی بۆ داننا، بەس ئەوە تقریبا باشە. بۆ منە لە بەشی keyword دا نووسیتی لە 3 بۆ 6 کەلیمە زیاتر نەبێت، ئەو حاڵەتە دەبێت حتمما خۆی پێڕەو بکرێ. خودی text ەکە پێویستە مەسەلەن چۆن دەڵێن سەرە فەصلەکانی بە 1 و 2 ئەوانە جیا بکرێتەوە، ئەگەر section بوو دەبێ 1 1 1 2 بۆ 16 جیا بکرێتەوە، ئیترەوە بە حاڵەتێکی خێرا بەسەردا تێدەپەڕین. table ەکانی مەسەلەن دەبێ بنووسرێت table 1 table 2 بۆ 16 مەسەلەن لێرە ئاماژە پێ کردووە. بە هەمان شێوەی figure ەکان کە هەتا مەسەلەن نووسیتی سایز و شتەکانی پێویستە چۆنا چۆن بێ. لە حاڵەتی figure ەکان زۆر جار هەندێک لە گۆڤارەکان داوای resolution ەکەشتان لەگەڵ دەکا. دەڵێت کە دەبێت دیقەی ئەو figure انەی کە submit ی دەکەن چەند DPI بێ، واتە مەسەن زۆر جار دەڵێ بە 600 DPI بێ، ئەوانە دەبێت بە وردی بخوێنەوە و خۆی مراعاتی بکەن. هەندێک شتێ لێرەدا لەوانە پەیوەندی بەمەوە نەبێ، یعنی شتێکی عام باسی کردو بەس لێرەدا ما ئیشمان پێ نییە. مەسەلەن ژمارەی figure ەکان پێ گوتووی کە all figure are to be numbered using Arabic ەوە، ئەوانە شتێکی تقریبا ئەوانە. لە هەندێک لە گۆڤارەکان ژمارەی figure ەکانش دیاری کردو، دەڵێ ناوێت لە 5 دانە figure تێپەڕێ. لێرە مەسەلەن شتەکانی تقریبا limit ی لەسەر دانا، بەس هەندێک شت ڕێنمایی دیکەی دانا. caption ەکان دەبێت چۆنا چۆن بن، وەک پێم گوتن figure ەکان پێویستە title ەکی لەگەڵ بواتە figure one، ئەجا نووسینێکی وەکو کورتکراوەیەکە لەگەڵیدا description ەکە پێ دەوترێ caption. caption ەکان لێرە ئاماژە پێ کردو کە چی بێت چ نەبێت. permission ئەگەر داتای خەڵکێک کەتان بەکارهێنابێ، مەسەن بۆ figure ێکتان هێناوەتەوە یان table ێکتان لە شوێنێک هێناوە، لەو حاڵەتەدا پێویستە داوایەکتان لە شوێنەکە کردبێ قبوڵی ئەو شوێنتان هەبێت. unit ەکانتان بە زۆری لە زۆربەی گۆڤارەکان SI unit قبوڵ دەکرێت. SI unit واتە unit واتە International System of Unit کە تەمان وەکو مەتر و چرکە و کیلۆگرامە وەکو بزانن. reference ەکانن، لە reference ەکان لێرە ئەگەر تێبینێکمانە بێت لەسەری reference ەکان ئەگەر بێت و بکرێ EndNote یاخود Mendeley بەکاربێن، ئەو ئیشەکانتان زۆر زۆر سەریع دەکات. چونکە ئێوە وەکو پێم گوتن مەرز نییە حتمما توێژینەوەکتان کردبێت بۆ یەکێک لە گۆڤارەکانی بنێرن قبوڵ بکە. بۆیە جاری وایە لە ماوەی هەفتەیەکدا دوو جار ڕەفزتان بۆ بێتەوە بۆ شوێن دیکە بنێرن، بۆیە ئەو کات تووشی ناڕەحەتی نەبن و هەموو جارێ reference ەکانتان ستایلەکەی بگۆڕن و ماندووکردنتان کەمتر بێتەوە لەسەرتان. هەوڵدەن بە EndNote و ئەوانە ئیش بکەن و من ئەوەندێک کە لە ئاشنایەتیم لەگەڵ EndNote هەیە تقریبا نزیکی 7000 ستایلی زیاتر هەیە لەناو سایتێکی بە ناوی EndNote style. ئەگەر مەسەل لێرە بە سەریعی نیشانتان بدەم، لێرەکانە تقریبا نازانم لە کوێ ئاماژە پێ کردو، بەس دەتوان لێرەکان بەس ناوی گۆڤارەکە بنووسن یا ئاماژەیەکی پێ بکەن، دەتانداتەوە download ی دەکەن، زۆر بە سەریعی دەتوان ئیشەکەی خۆتان بەرەو پێش بن. و هەموو ستایلەکەش بەبێ ئەوەی کە ئێرە بخوێنەوە، مادام ستایلەکەی وان download کەن دەتوان ڕاستەوخۆ بەس یەک کلیک بکەن بۆ خۆی ستایلەکە دەگۆڕە بۆ حاڵەتە. طبعا لەو محاضرە نامەوێ زۆر شتەکەتان لێ قەڵەباڵغ کەم، دەنا فێرم دەکردن کە چۆنا چۆنیش دەتوانن reference ەکانتان ئەگەر لەوێ نەتان دیتەوە چۆن بتوانن بۆ خۆتان دەستکاری بکەن. طبعا ئەوانەی کە بەدەست شتەکەیان دەکەن پێویستە ڕچای ئێرە بکەن. مەسەن لێرە نووسیتی journal article چۆنا چۆنە، مەسەن ناوی نووسەرەکە دەنووسرێت، ساڵەکەی بەبێ کەوانە بەبێ هیچ شتێک، پاشان مەسەلەن ناوی بڵاوکراوەکەیە، گۆڤارەکەی بە abbreviation هێناوەتەوە. طبعا ئەو abbreviation انە دەتوان بۆ خۆتان دەستان کەوێت گۆڤارەکان چۆن دەتوان abbreviate بکەن. ئەگەر ئەوانەی کە بە EndNote و ئانەژیش دەکەن دەتوان بە یەک کلیک abbreviate ی بکەن و زۆر ماندویان ناکە. مەسەن volume issue چۆنا چۆن ژمارە لاپەڕەکان هەر هەمووی ئاماژە پێکردووە. بەس من پێشنیار دەکەم بۆ بەشی بە تایبەتی reference ەکان paper ێک لەو گۆڤارە download بکەن، سێری بەشی reference ەکانی کە چۆنا چۆن ئەو کەسە reference ەکانی داڕشتێتەوە بۆی کە بتوانن example ی زیاترتان بداتێ. مەسەن لێرە نووسیتی کتابەکان چۆنا چۆن cite دەکەن ئۆنلاین، بەهەرحاڵ بەحسەکتان هەیە چۆنا چۆن ئەوەی دەکەن، گۆڤارێکتان هەیە کە DOI لەگەڵدا چۆنا چۆنی تر ئەوانە وەک پێم گوتن شتەکە کە لە ئەوکاندا هەیە. بەهەرحاڵ ئەو guideline ەمان با بەسەردا تێپەڕێ. ئەگەر بچینە بەشی submit واتە بەشی هەناردەکردنەکەمە، لێرەکان دوو choice تان بدات. دەتوان لێرەکانە ئەگەر پێشتری هەتان بێ ناوی خۆتان username ەکە خۆتان بنووسن و password ەکەتان ئەگەر لە بیرتان بێ بینووسن. و لەوانە زۆر جار ئەو username و password شتانە چونکە ئێوە بە ساڵ لەوانە بەلای ئەو گۆڤاردا نەگەڕێنەوە، پێشنیار دەکرێن ORCID number بەکاربێن. لە ORCID number ئێوە تەنها password و ئیمێڵەکە خۆتان لە بیر بمێنێ بەستانە. بۆیە ئەمن لە زۆربەی گۆڤارەکان بە ORCID register دەکەم، زانیارەکانی خۆم داخل دەکەم، بەس هەموو جارێ بەس ORCID ەکە لێ بدەم یەکسەر داخڵی هینەکەی خۆم دەبم. بەهەرحاڵ ئەم دەمێ لێردا register بکەم بۆ ئەوەی کە شتەکەتان سەریعی بۆ شەرح بکەم. ئەمە register بکەم بە ئیمێڵێکی تازە. لێرەکان نووسویتی ئایا بە ORCID دەکەیت، چونکە من ORCID ەکەم ڕاستەکەی بەکار ناوە پێشتر لەو گۆڤارە، نامێ بە ORCID داخڵ بم. first name ە ئیبراهیم، پاشان قادر، email address ێک مەسەن داخڵ دەکەم ئای ئێن قادر کە پێشتری تەسەور دەکەم بۆ ئیمێڵەدام نەنابێ، بەردەوام دەبم. لێرەکان مەسەلەن نووسویەتی کە دەتوانین ناوەک پێشنیار کەم مستە ناوەکە کە ناوم لێ نابوو ئای ئیب نا قادر دایدەنم password ێک دەتوان بە کەیف خۆتان بنووسنەوە لێرەکاندا زیاتر لە هەشت کەلمە باشترە. ئەمن تقریبا ئەوەکەم نووسی مەسەن title چیە؟ ئا mister ی دکتۆری چی مەسەلەن ئەمن گریمە mister دادەنم ئیبراهیم دەتوان middle name ەکەی خۆم لێرە بنووسم ئەوانەی کە ئەستێران لەسەر حتمما دەبێت لە کاتی register کردندا ڕەچاو بکرێن ئەوانی دیکە وەکو شەهادە ئەو شتانە زۆر زۆر گرنگ نییە لێردا سێرکە ناوەکان نووسراوە لێردا داوای ORCID ی کردو بەس دیسان ئیجباری نەکردووی حتمما ناوی زانکۆکە دێ بنووسی مەسەن لێردا من دەنووسم ڕاپە University of ڕاپەر عفو University of ڕاپەڕین لێرە وەک پێشنیار پێی گوتومە پاشان department و ئەوانە واجب نییە دەتوان بینوسن باشترە لێردا وەک پێم گوتن پێشتریش available as a reviewer واتە ئامادەی لە داهاتوودا مەسەن ئەگەر داوامان لێ کردی وەکو reviewer ئیش بکەیت بۆ خۆی بە شێوەیەکی default no یە دەتوان yes ی لێدەن ئەوەش وەکو تەجروبەیەک باشە چونکە ئێوە زۆرجار لە کاتی قۆناغی پێداچوونە بۆ ئیشی خەڵکی دیکە زۆر شت هەیە فێر دەبن بەڕاستی ئەمن زۆرجار yes لێدەم وەروە وڵاتەکەش وەکو واجب داینا با مەسەن عێراق ببینەوە ئەو وڵاتەشمان هین کرد طبعا ئەوانە هەمووی ئەو زانیارانە گرنگم بۆ گۆڤارەکە باش ئێستا قۆناغەشمان بڕی لێرەدا مەسەن داوایەکی ئەومان لێ دەکات طبعا هیچ باشە هیچ ناچار نین بشی خوێندنەوە بۆی کە بەردەوام بین ئێستا متوانین بە دوو ئیمێڵ داخلی ئەو گۆڤارە بم ئێستا لەو گۆڤارەدا طبعا داوام لێ دەکات ئەوەکەم چ بوو username ەکەم بۆ شێوازە بوو و هەروەها لە password ەکەم دەنووسم login دەبم ئەگەر سەیرکەن لاپەڕێکمان بۆ دەبێتەوە کە لە new submission ە دەست پێ دەکا واتە بەشی submit کردن بەشی revision و بەشی complete واتە گەیشەکەتان تەواو ببوو لەو قۆناغەدا هیچ دەسەڵاتێکتان نەما ئیتر ڕەفز کرابێ accept کرابێ هەر شتێک بێ هیچ دەسەڵاتێکی ئێوەی تێدا نەما تەنها یەک یەک دەسەڵاتتان لێردا دەمێن ئەگەر حاڵەتەکە گەشتێتە کۆتایی واتە قبول کرابێ یەک قۆناغ دەمێنێتەوە کە ئێوە بڵێن خودی journal ەکە لە بەردەستی ئێوەدا نەک ئێوە لە بەردەستی وان دامابن لە لەو حاڵتەدا بەشی تیمی editor بەشی بڵاوکردنەوە شتەکە وەکو هەیکەل نیشانتان بدەن دەڵێ ئایا بەو شێوازە ڕازی کە بڵاو بێتەوە هیچ شتێکمان لەبیر نەچۆ بزانە پێداچوونەوەک دەکەی ئەگەر تەواو شتەکەیان ئەوجا تۆ قبوڵ دەکەی ئەتوو دەڵێی شتەکەی من تەواوە بڵاوی کەنەوە بۆ شێوازەکە بۆتان ناردم بەهەرحاڵ ئێستا دەمانەوێت لێرەکاندا file ێک submit کەین یەکەم شت کە تووشی دەبین لێرەدا مەسەن بە پێی گۆڤار دەگۆڕێت بۆ منە لەو گۆڤاردا ئەگەر zoom ی بکەین لەو گۆڤاردا مەسەلەن original article ی داوە review article ی دا لەگەڵ rapid communication تر ئەوانە مەجموعە شتەکە review ەکەشی دا original ئەو دوانە زۆر زۆر باون بەزیتر لەوانە مەسەن وەکو case و مەجموعە شتێک کەی نەیداوە بۆی لەو حاڵتەدا ئێستا ئێمە ئیشەکەمان چیە ئیشەکەمان original article ە بۆیە هەڵی دەبژێرین واتە داتای خۆمان هەیە دەتوان لێ جارەکە پێشنیار پێ دەکات دەڵێ پێمان باش وایە ORCID بەکاربێن ئەمە دەڵێن بەبێ ORCID بەردەوام دەبین بەس وەک پێم گوتن هەندێک شتێک جێنەراڵ کە ئێستا مە لێرە باسی دەکەین بەس هەندێک لەو شتانە کە گۆڤارێک بۆ گۆڤار دەگۆڕێت ستایلی submit کردنەکەی لەوانەیە ئەو پلاتفۆرمە کە ئێستا مە دەیبینین هەندێک گۆڕانکاری تێدا بێت تەبعەن لێرەدا دەڵێ browse واتە ئەوەکەت لە کوێیە نیشانمان بدە مەسەلەن دەڵێم لێرەدا شتەکەم خەزن کردووە file ێکم هەیە مەسەلەن ئەستا من لەکەم file کە submit م کرد ئەلێر تازە ئەوجا پێم دەڵێ ئایا چەند item دەتوانم هەڵبژێرم ئەو item انێک کە واجبە لێرەدا هەبێ یەکەم سێرکەن manuscript واجبە ئەستێرێکی لەسەر دانا دووەمیان electronic supplementary material ە کە ئەوە ئیشمان نیە پێی کەمترە ئیشمان بەوەی بێ figure و table ە و ئەگە file ەکەشمان لە شێوەی LaTeX دروست کردبێ دەتوانین لێرە داخڵی کەین بەس ئەگەر سەیرکەن لێرە نەنووسراوە حتمما دەبێت figure و table ەکان بە جیا submit کەن. بەس ئەگە هاتوو لێرە ئەستێرە لێدرابێ ئەستێرەی دانابێ حتمما دەبێت فایلەکان بە جیا دانێن. بەس ئەم هەر پێم خۆش وەکو تەجروبەیەکش پێدان بڵێم کە چۆناچۆن فایلەکان جیا دەکرێتەوە. ئێستا سێری کە نگرمەوە توێژینەوەک تەمان ئەو توێژینەوەمان بڵاو کردوتەوە، ئەوە نییە کە مەسەلەن بەس هەر وەکو تەجروبەیەک پێم خۆشە نیشانتان دەم چ دەکەن لەو حاڵەتەدا. ئەگە بتانێت فایلەکانتان جیا بکەنەوە، فایلێک ئەو فایلێک cut دەکەن بن ئەو table ە لێر دەنووسنەوە table 1 با لە ناوەڕاستی دانم. توانەش بە پێی ستایلی گۆڤارەکە دەگۆڕێ، بە زەمن هەر پێم خۆشە ئاوای لێکەم. فایلێک کە دەکەمەوە و لەسەر سەرەوەی دەنووسم چی؟ دەنووسم table captions. Table caption ە چییە؟ Caption ەکان واتە دەتوانین جیا بکەینەوە. بەهەرحاڵ ئێستا من دەمەوێت جیان بکەمەوە، لێر دەنووسم table 1، لێر تەنها دەنووسم table 1. یان bold ی دەکەم. جارەکە دێم table ەکە کە هەڵدەگرم بۆ شێوازە بە reference ەکانیەوە، پاشان دەچمە ئێرە و caption ەکەی هەڵدەگرم، لێرە تەنها دەنووسمەوە table 2، caption ەکە لێر دەنووسمەوە و بۆ شێوازە بەردەوام دەبم و فایلەکەش دروست دەکەم بۆ figure ەکە. لێ دەنام figure captions. بە هەمان شێوە ئەوەی لێرە دەیان بڕین عەفو. لێرە دادەنینەوە. بە هەمان شێوە بەردەوام دەبین. ئەنەوە ئەم لێرە بە تەواوی دەنووسم table figure 3، بەس لە بەپێی guideline ی journal ەکە دەبێت سەرکەم. لە هەندێک شوێنێ نووسراوە تەنها fig، یعنی کورتی کردێتەوە. بۆیە ئەو کات دەمن دەبێت بەڕاستی پەیڕەوی ڕێنمایەکانی ئەوکە بکەم، گۆڤارەکە بکەم، زام ئایا چۆنی نووسیوە. ئەو کات دەبێت هەتا لەناو مەتنی manuscript ەکەشمدا ئاگاداری ئەو حاڵەتە بم. چاوەڵدان چکە لاپەڕەکان مشکلە نیە، توان skip ی کەن بۆی کە دابەش نەبێت بە سەر دوو لاپەڕەدا وەک شێوازە. پێم گوتنەوە manuscript ئەوە paper ی کۆتایی نیە، بڵێم وڵات جا شتەکەمان لێ ناشرین دەبێت و ئەوانە. داواکاری خودی گۆڤارەکان وایە کە ئێوە شتەکانتان بۆ شێوازە لێ بکەن. بۆیە ئەوە چونکە قۆناغی پێداچوونەوەیە، ئەو کەسێک کە پێداچوونەوە بۆ دەکات لەوانە لە وەکو وەرەقە ڕای بکێشێت لە پێش خۆی، شتەکانی بۆ ئاسانتر دەبێت کە بەجیا شتەکان submit کە. ئەم table ەکە دادەخەمەوە، manuscript ەکە دادەخەمەوە، figure ەکەش دادەخەمەوە. ئێستاکانە چۆن دەڵێن figure ەکە بەجیا browse ی دەکەم و هەروەها table ەکەش بە جیا browse دەکەم و جارێکە manuscript ەکەش بە جیا browse دەکەمەوە. توانای پێشتری کە کردبووم ڕەشی دەکەمەوە، چونکە هەر هەموو پێکەوە کردبوو. واتە ئەو ئەو ئەوەی کە لێرەیە یەکێک لێسەر دەکەم ڕیموڤی دەکەم. بەهەرحاڵ سێ فایلمان هەیە کە order ەکەی بۆ شێوازە دانا. توان order ەکە بگۆڕن، مەسەن بڵێن بۆ شێوازە بێت order ێک لێدن، شتەکەتان بۆ ڕێک دەخاتە بۆ order ێکە دانراوە، پاشان process ی لێدەن. باش لێرەکانەوە تێبین دەکرێت مەسەن لێر نووسیتی ئیجباری نەکردوونە، بەس ئێوە دەتوان لێرە بنووس suggest reviewer، واتە چەند reviewer ێک بۆ خۆتان suggest کەن. دێ مەسەلەن دێمە ناو پرۆفایلەکەی خۆم، بەس ئەمە چ دەکەم لە حاڵتەدا ئەگەر بێت و international داوا بکەن، دەچمە سەر ئەو keyword ی خۆم shape memory alloy، عەفوی ئەم چکە ئیشەکەم لەسەر shape memory نییە، لەسەر material science ە یان nano science ە، ئەلمیمێک لەوان هەڵدەبژێرم بۆ نە ئەو کەسایەتیانی تێدا لەو بابەتەکە ئیشیان کردووە. لەوانەیە ئەوانەی کە زۆر زۆر سەرقاڵن، بێگومان ئەوانە زۆر زۆر سەرقاڵن و بەتەمەنیشن، لەوانەیە زۆر بە ئاسانی وەڵامی ئیشەکەی تو دەن و بەتایبەت ئەگەر ئیشەکە زۆر زۆر گرنگ نەبێت. بۆیە هەوڵدەن چەند لاپەڕێک بڕۆن وەرن ئەو کەسانی کە تقریبا ئیشەکانیان لێک لاوازترە، کەمتر ئیشان لەو بابەتەدا کردووە یاخود زۆر زۆر professional نەبن لەو بابەتە. بەهەرحاڵ دەتوان ناوەکەی وەرگرن، ناوەکەی لێرە کۆپی دەکەین، دەتوانن بچن لە گوگل لێ بدەنەوە ئەو کەسە ببینەوە، دەمانێت بگەڕێنەوە بۆ ئێرە. ئەگەر سەیری کەن لێرە هەرچەند شتەکە suggest ە، واتە پێشنارکردنەوە، ئیجباریش نەکردوینە خودی گۆڤارەکە، بەس ناوی کەسەکە گرنگە، فامیلیەکەی گرنگە و ئیمێڵەکەش حتمما گرنگە. بۆیە زۆر جارم تاکید دەکەمەوە لێرە ئیمێڵەکە حتمما دەبێت بنووسرێ و سەبەبەکە لێرە ئیجبار نەکردو، بەس باشتر وایە هەندێک سەبەبی جوان بێنەوە کە بۆچی ئەو شخصتان هەڵبژاردە. پاشان add ی لێدەن یاخود دەتانی دووبارە یەک کەش داخڵ بکەن، لێرە بەردەوام دەبن. بەهەرحاڵ من نامێ لێرە کەس پێشنیار بکەم، ئەو نمونەیەکە باسم کرد لێرە. لێرە دەڵێ یان بنووسە I agree we agree لەو box ی خوارەدا. ترە من هەر I agree دەنووسم وەکو شتێک ئیجباری کردوینە. ئەوجا نووسیوتی لێرە ئایا are you submitting to special issue، ئایا issue ەک هەیە کە تایبەتە مەسەلەن ئەتو داوا کرابیان invite کرای بۆی؟ ئەم دەڵم نە، هیچ issue ەک نییە، من هەر لە خۆمە دەمێ شتەکە submit کەم و ئیتر لە هەر issue ەک شتەکە بڵاوبێتەوە هیچ مشکلێک نییە. لێرەدا نووسرا enter comment، طبعاً comment ە بۆ editor ە. لێرەدا پێشنیار دەکرێت ئەمە چونکە هیچ فایلێکمان بە ناوی cover letter submit نەکرد، لێر دەتوان cover letter ێک یاخود نووسینێک لێرە دابنێنەوە و پاشان process ی لێدەن. لێرە هیچ بارێک نەکراوە کە comment ەکە بنووسن، بۆی ئەمە skip ی دەکەن. بەهەرحاڵ لێرەدا پێداچوونەوەک دەکەن، مەسەلەن title ەکە تەواوە، بەڵێ تەواوە، abstract ەکەی بۆ خۆی هاتووە، چۆن دەڵێن ئەوەی کردووە لە ناو manuscript ەکەی توڕای کێشاوە، ئەوجا limit ی هاتۆ خۆی بۆ خۆی خۆ بە شێک خۆڕسک هاتووە کلمەکانی keyword ەکانی جەنابتی دەرهێناوە، بەس لەنە حاڵتا دەی بۆ خۆت ئەوەی کەی. و لێرەدا ناوەکانی تقریبا دەرهێنا، مەسەلەن قادر و عەبدوڵڵا و عومەر. طبعاً ئی خۆم چکە زانیارەکانم داخل کردو کێشەیەک نییە، بەس لەو کەسانی تردا title ەکەی دەنووسم. طبعاً ئەو بۆ خۆمم بەس دووبارەی کردێتەوە، وەکو پێم گوتی ئەو بە حاڵەت زۆر جار دانیشتەکە دابنێتەوە، من ئەوە ڕەش دەکەمەوە چکە هەر بۆ خۆمم دایناوەتەوە. بەس ئەو ناوی مەسەلەن دووەمە title ەکەی دەنووسم، مەسەلەن دەنووسم دکتۆر یان پرۆفسۆر فلان، ئەوجا ناوەکانیان دەنووسم. هەوڵدەن ناوەکانیان تکایە ناوەکان بە تەواوی بنووسن، واتە مەڵێن جا سپێنی abbreviate دەکرێت ئاساییە. لەو حاڵەتدا هەوڵدەن ناوەکان بە تەواوی بنووسن. گۆڤارەکە گە بۆ خۆی کورتی کردەوە ئاساییە، مشکلە نییە، بەس مهمە ئەو شتەی ئەوە لەسەرتان ناوەکەتان وە خۆی بنووسنەوە. ئیمێڵی شخصەکە پێویستە بنووسن، شەرت نییە حتمما institute بێ، واتە سەر بە زانکۆیەک بێ، هەر ئیمێڵێک دەبێت، بەس خودی زانکۆیەکەی حتمما دەبێت بنووسرێ لێرەکاندا و وڵاتەکەشی دیاری بکرێت. بۆیە ئەوانە واجبن دیاری بکە. ئەگەرش author ەکان واتە لێرەکان بە غەڵەت دانراوە ڕەشیان کەنەوە، یاخود author ێک لێردا وەک پێویستەکان نەکرابێ دەتوانن add ی کەن لێرەکان. پاشان توانم ناوانە ڕەش دەکەمەوە، next دەکەم. لێرە funding، لێرە یەکێک لەو شتانە کاتە ئەستێرێک سووریشی لەسەر دانا، دەڵێ ئایا ئەو شتە ئێوە لە هیچ لایەنکەوە پارەی بۆ سەرف کراوە؟ مەسەلەن ئیتر موئەسەسەیەک پارەی بۆ سەرف کردبێ. پارە سەرفکردن جارێک کەش ئاماژەم بۆی کرد بریتی نییە لە پاداشی توێژینەوە، بریتیە لەو پارەی کە تەرخان دەکرێت بۆی کە ئەو پرۆژەی تو بەرەو پێش بچێت. ئیتر پارەی جیازەکانە، پارەی تێستەکانتانە، یاخود مەسەلەن لە شوێنێک شەریکەیەک شتێک پارێکی دیاریکراوی بۆ سەرف کردوونە، ئەوانە دەنووسرێ. ئەگەر هیچ پارێکی بۆ سەرف نەکرابوو کلیکت لێرە دەکەی. توانێ ساو قۆناغە قۆناغی کۆتایی بوو. وەکو نمونەیەک پێشان بدەن بەزە من نامەوێ بەڕاستی ئەو توێژینەوە submit کەم بە تەواوی چونکە ئەوە بڵاو بۆتەوە لە شوێنێک کە بەس وەکو نمونەیەک ویستمە تا ئەو قۆناغە لەگەڵتان بڕۆم بۆی کە هەر بە شێوەیەکی تەجروبی بزانین کە چۆناچۆن ئیشەکان دەکرێت. تەبعەن ئێستا لێرەدا لە بەشی action وەک پێم گوتن لە گۆڤارێک شۆ بۆ گۆڤارێک دەگۆڕێ بەس ئەکسەرێتان وایە PDF ەکە دەداتە لە کۆتایەکەدا لەو PDF دەتوانین بۆ خۆت download ی کەی بزانە ئایا چت کردووە چت submit کردووە چت submit نەکردووە و لە دوای ئەو حاڵەتە داوای approve ت لێ دەکا سەبۆن نا لێرە ئەگە سێری کەن action link دروست بوو نووسرا view submission ئەگە منەوە کلیکی لەسەر بکەم PDF ەکەم بۆ download دەبێ کە ئەو شتانی کەم submit م کردووی دەدا هەمووی ئاماژە پێکراوە مەسەرەن ناوی توێژینەوەکەم چییە original article ە ناوی کەسەکە چیە ناوی نووسەرەکان ئەگەر ئاماژە کرابێ abstract ەکە چییە بۆ خۆی هاتووە بە شێوەیەکی خۆڕسک ئەو ژمارانەی بۆ خەتەکان داناوە و بۆ شێوازە دێ خوارێ سێرێکی دەکەینەوە تر وەک پێم کوتن ئاماژەم بۆ نەکرد چکە کاتەکەمان ئەوەی نەکە ئەمە ستایلەکان هەموو بگۆڕین بۆ خۆتان دەبێت فێری ئەو مۆزوعی بن و caption ەکان سێرکەن caption ەکان بۆ شێوازدان دراوەتەوە گرا table ەکان هیچ کێشێکی تێدانە کە کێشەی تێدا نەبوو جارە کە دەستنەوە سەر بەشی action link لێر نووسرا approve لێر نووسرا edit ئەگەر بێت شتێکتان غەڵەت کردبێت جارێکە edit ی دەکەنەوە واتە دەستنەوە سەر قۆناغەکانی ڕابردوو فایلێکتان ڕەش کردوێتەوە فایل ناوی نەفەرێک زیاد دەکەن بەهەرحاڵ لەو مەرحەلەی ئێستادا هەر لەبەر دەست خۆتانە هیچتان نەکردووە یعنی هەتا ئێستا submit ی کۆتایی نەکراوە و دەتوان approve ی کەن تەمان کە approve ی دەکەی لێرە ملاحزەیەکە دەداتێ دەڵێ ئایا دڵنیای کە approve ی دەکەی چۆ لەو دوای ئەوەی کە approve ت کرد تقریبا لەبەردەست تو نامێنێتەوە دەتوانێت جاری journal ەکە شتەکە بۆ چاکردنەوە نەداتەوە دەستت بۆ دەبێ ئاگدار بن و دوای ئەوەی کە approve ت کرد یەکسەر ئیمێڵێک بۆ ئەو کەسانە دەچێت کە ئەتوو وەکو author ناوت نووسیون و ئیمێڵەکانشت ئاماژە پێکردوونە و لەوێشدا ئاماژە بۆی دەکات ئەگەر ئەتوو لەنا ئەو توێژینەوەیە کێشەیەکت یان چۆن دەڵێن comment ێکت یاخود ناویان بە نەخوازراو داخڵ کردووی دەتوانانی ئیمێڵێکمان بۆ بنێری ئەمە بخۆمان ئیجرائاتی خۆمان دەکەن بۆیە ئاگادار بن لەوێ ئەو ئیمێڵش بۆ کەسەکانی دیکە دەچێت بەزەم لەو حاڵەتی ئێستادا ڕیموڤی دەکەم چونکە وەک پێم گوتنەوە توێژینەوە بڵاو کراوەتەوە بەس وەکو نمونە هێنانەوەیەک ویستم ئاگادارتان کە چۆنا چۆن ئێستا گەر سەیری کەن ئەو لیستەمان بەتاڵە تەمان لێردا ئەگەر بێت و وەکو ئاماژەیەکی سەریعیش بە وەک پێم گوتنەوە لە Springer دا ئەو حاڵەتە ئەگەر approve م کردبا دەهاتە ئەو حاڵەتی ئێرە دەنووسرا being processed لێرەدا status ی new submission ی پێدەدرا ئەگەر لە حاڵەتی guideline ەکەی وان تطبیق نەکردبێ دێتەوە ئێرە دەبێت send back to author بۆ لەوێدا چەند comment ێک نووسراوە کە بەڵێ جەنابت ستایلی ئێمە تطبیق نەکردو زەحمەت نەبێ ئەو شتانەمان بۆ چاکە جارەکە چای دەکەین و approve ی دەکەین و دێتەوە ئەو قۆناغە ئەو قۆناغانی دیکە وەکو incomplete و ئەوانە ئەو شتانە زۆر زۆر مشکلیان نیە ئەنی شتەکن بە چەند خولەکێک تێدەپەڕن ئەوەی کە گرنگە ئێرەیە ئێرە لەگەڵ ئەو سێمە پاشان بەشی revision ە گە بێت و لێرەدا reviewer ەکان قبوڵی بکەن شتەکەدا یان ڕەفز دەکرێت خوانەخواستە یەکسەر دێتە ئەو قۆناغە ئێرە یەکسەر ئەو بەشە تێدەپەڕێنێ یان ئەوتە بەشێکی minor یان major revision وەڵام دەدرێنەوە ئەو کات دێتە ئەو قۆناغە ئێرە کە هاتە ئەو قۆناغە ئێوە دەتوانن بڵێن بەڵێ ئەمە دەست بە edit دەکەین edit مان کردو شتەکانی خۆمان هەمومان وەڵام داوەتەوە لەو قۆناغەدا دەچێتەوە ئەو بەشە پاشان ئیتر ئەو قۆناغە ئاساییە ئەو پێم وتی بەشی revision ە ئەوی کە گرنگە لێرەدا لێرەدا کە شتەکەتان submit کردو چاوەڕێ دەکەم بزانن ئایا حکمی reviewer ەکان و لە کۆتاییشدا editor چ بڕیارێک دەدات کۆتایی پێهات ئەوجا دەچێتە ئەو قۆناغی بەشی complete کە decision ەکەی تێدایە و لێرەدا ئایا ڕەفز یان شتەکەتان قبوڵ دەکرێت لەسەر خێر. لە کۆتاییدا ئێمە یان شتەکە نامەیەکمان بۆ دێتەوە کە نووسراوە ئیشەکەتان accept کراوە کە بڵێن ئەوە توێژینەوەکیمانە کە لە ئەو گۆڤارێک ئێستا پێشاندا لە ساڵ 2016 بۆمان نارد و accept یان کرد acceptance letter ەکان لەو شێوازە بوو ناوی گۆ ئەوەکە نووسیوە گۆڤار و manuscript ەکەی نووسیوە و نووسیویەتی کە بە ئامادەیە بۆ بڵاوکردنەوە ئیتر من ئەو توێژینەوەم تقریبا وابزانم ساڵێک دواتری بڵاو بووە accept کرا وابزانم مانگێک دوو مانگی پێچوو هاتە first online واتە لە ئینتەرنێت دەرکەوت بەس وەکو complete publish ساڵێکی تقریبا پێچووە تا بڵاو بووە. و ڕەفزش بۆی هەیە بێتەوە ئێستا حاڵەتی ڕەفزکردنە بۆم هاتێتەوە مەسەلەن مەسەن لێردا نووسویەتی هۆکارەکەی نووسیوە کە مەسەلەن reviewer ەکان هەندێک comment یان لەسەر توێژینەوەکە داوە کە بە دڵی ئێمە نییە. مەسەلەن دیارە comment یان هەبوو تر تویان شتەکە بە عمل نایە یاخود ئەو غەڵەتەکانی گەلێک زۆرە. بە هەر حاڵ ئەوە حاڵەتی reject ە. یاخود مەسەلەن ئەوە یەکێک لە گۆڤارەکانە کە ئەمە بەداخەوە یەکێک لە ڕستەکانمان بە تەواوی لە similarity دەرچبوو، بەبێ کە ئاگەمان لێبێ ڕێژەی similarity ەکەمان بەرز نەبوو، نازانم 10% دەبوو یان نەدەبوو، واتە کۆپی کەم کەم بوو، بەس یەکێک لە ڕستەکان بەداخەوە بە تەواوی گیرا بوو، بۆیە بەس لەو حاڵەتدا شتەکان ڕەفز کردینەوە. ئیتر حاڵەتی دیکەیە کە هۆکارەکانی نووسیوە کە بۆچی ڕەفز کراوەتەوە. دەستی هەموو لایەکتان خۆش بێ، سوپاستان دەکەم بۆی کە گوێتان لێگرتین. پێم خۆشە گە پرسیارێک شتێکتان هەیە ئاماژە پێ بکەن.